بەناوی خۆی بەخشندە و میهرەبان سڵاوی خواتان لێبێ بینەرانی خۆشەویستی شاشە جوانەکەی پەیام و بەرنامەی پەیامی ڕۆژ بڕۆ لەگەڵ هاوکارم سەنا بڕگە بابەتەکانی پەیامی ڕۆژتان پێشکەشەکەین ئومێد دەکەین کە سەرجەم بڕگە بابەتەکانی ئەمڕۆ ببینن. دەست خۆش سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی ئەزیز خۆشحاڵین لە بەرنامەیەکی تر بە خزمەتی ئێوەی ئەزیز شاد دەبینەوە بۆ ئومێدێک کە لە هەر جێگایەکن ڕۆژ ڕۆژگارێکی پڕ بەرەکەت و خێرتان هەبێت ئەمڕۆش لەگەڵ هاوکارانمان کۆمەڵێک بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون هیوادارین تا کۆتایی بینەر بن ئازیزان لە بڕگەی یەکەمی بەرنامەکەمانە باسی ئەوەکەین چۆن بتوانین تەنها بە سەیرکردنی ڕوخسار بزانین کەسی بەرامبەرمان لە چ بارودۆخێکایە زۆر کات لە هاوڕێیەک یان لە کەسێک لە خوشکێک برایەکمان بیستووە وتوان وتوان ئەمڕۆ فڵان کەس وەزعی تەواو نەبووە ئەمڕۆ فڵان کەس بێتاقەت بووە یان ئەمڕۆ دڵی زۆر خۆش بووە بەبێ ئەوەی کە هیچ شتێکیش بڵێن تەنها بە سەیرکردنی ڕوخساریان و ئاماژەکانی ڕوخساریان توانیویانە ئەو مانایانە بخوێننەوە، لێرەش بەڕێزێک میوانمانە بێت و زیاتر لەو بارەیەوە گفتوگۆ. بەڵێ ئازیزان لە تەوەری دووەمماندا باس لە بابەتێکی تر دەکەین کە ئەویش ئامادەسازی خێزانە بۆ تاقیکردنەوەی قوتابیان دەزانین خێزان ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە لە لەوەی کە ژینگەیەکی دروست دابین بکات بۆ قوتابیەکەی بۆ ئەوەی کە نمرەیەکی باشتر بەدەست بێنێ و کۆششێکی باش ئەنجام بدا بۆیە دەپرسین ئاخۆ ڕۆڵی خێزان چییە ئەرک و بەرپرسیارێتەکانی چین چۆن دەکرێت هاوکاری قوتابی بێ لە سەروبەندی تاقیکردنەوەکاندا چۆن هاوکاری قوتابیەکەی بکات و ئامادە باشی بۆ بکات لە تەوەری دۆماندا باس لە بابەتە دەکەین. بەڵێ وەنیە بەبێ ئەوەی کە بە خۆمان بزانین خانەوادەکان کاریگەریکی زۆر زۆریانە بێ لەسەر قوتابیەکان لەوانەیە هۆکاری سەرکەوتنی قوتابیەکان بن و لەوانەشە بەهۆی بارودۆخی خانەوادەکانەوە خوانەخواستە و قوتابیە بە جۆرێک لە جۆرەکان ئەو نمرە دڵخوازە بەدەست نهێنێ کە ئەیەوێ بەدەستی بێن لە تاقیکردنەوەکانە هەر دەربارەی خوێندن و زمان و ئەوانش تەوەری سێیەم قسەیەکەین لەسەر پاراستنی زمانی کوردی بە پاراوی لە ئێستایا هەر هەمومان بەبێەوەی کە لە ویستی خۆمانا بیان بەبێەوەی کە مەبەستمانا بێ زۆر کات ڕوبەڕوی ئەوە بینەوە لە ناو قسەکانمانا کۆمەڵێک وشە بەکاربێنین کە لە دەرەوەی زمانی کوردیە زۆر کات عەرەبیە یاخود ئینگلیزیە یاخود زمانێکی ترە ئەمڕۆ قسەکەین لەسەر ئەوەی چۆن بتوانین هەموومان لە لای خۆمانەوە زمانی کوردی بە پاراوی بپارێزین. وەک نەریتی بەرنامەش سەرەتا ئەچینە لای کەش و هەوا بزانێکین ئەمڕۆ پلەکانی گەرما لە چ ئاستێکا بن. ئەڵێن هەرچەندێک هەوڵ بەی کە بۆ نمونە. خۆت بشاریتەوە لەوەی کە هەستەکانت دەرببڕی یان بە شێوازێکی تر مامەڵە بکەی ئیلا بەشێک لە ڕوخسارت یاخود جەستەت ڕاستیەکانت بۆ دەرەخا کە هەستی تۆ چۆنە لە ناخەوە ئایا بێتاقەتی یان دڵخۆشی زۆر جار بەبێ ئەوەی هەستی پێ بکەینەوە کەسانی بەرامبەر پێمان ئەڵێنەوە کە ئەڵێن بە چاو بەڕاستی تا بارو دیارە. ئا بەڕاستی بارودۆخمان چۆنە بۆیە هەمیشە ئەو بۆ لامان بۆ بە پرسیار ئایا بەڕاستی دەتوانرێت لە ڕێی زانستی ڕوخسارناسییەوە بە تەواوەتی بارودۆخی کەسانی تر هەڵبسەنگێنین و ئایا ڕوخسار تا چەندێک کاریگەری هەیە لەسەر مرۆڤ و لەسەر دەربڕینی هەستەکانی باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری مامۆستا ئومێد محەممەد پسپۆڕی کەسێتی ناسی لە ڕێگەی ڕوخسارەوە مامۆستا ئومێد بەخێر بێی مامۆستا بەخێر سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێن. سوپاستان ئەکەم بۆ دەرفەتە کە ڕەخسانتان لە خزمەتتانا بووم بۆ بابەت باسکردنی هەڵسەنگاندنی کەسێتی لە ڕێگەی ڕوخسارەوە. زۆر بەخێر مامۆستا بێن. ئومێد سەرەتا وەکو پێناسەیەک بۆ بابەتەکە با بزانین ڕوخسارناسی چییە و لە ئێستایا تا چەندێک بەرەو پێش چووە و ئێمە لە کوردستان ئەم عیلمەمان هەیە یان کاری پێ دەکرێت؟ بەڵێ. ڕوخسارناسی یا هەڵسەنگاندنی کەسێتی لە ڕێگەی ڕوخسارەوە واتە لێکدانەوەی هەڵسوکەوت و کەسەکە تەنها لە ڕێگەی دەموچاوی کەسەکەوە یانی کە سەیری دەموچاو و فەیسی کەسەکە ئەکەی لە ماوەیەکی کورتا کە لە چەند سانیەیەو کە دەست پێ ئەکات هەتاوەکو چەند دەقەیەک هەڵسەکاندێک هەڵسەنگاندنێک ئەکەی بۆ کەسایەتی ئەو کەسەوە توانی لە ڕێگەیەوە پەی ببەی بە ناخی ئەو کەسە کە کەسێکی چۆنە. مامۆستا سەر ڕوخساری مەخوێنیتەوە. ئێستا هەر من کە ئاوا سەیرەکەم بەڵێ بێگومان کۆمەڵە شت لە هەزارین ڕوخساری چیمان وت. شت کۆمەڵە شت دەرەکەوێت لە ڕوخسارەکانا کە یانی چونکە ڕوخساری مرۆڤ وەکو کتێبێک وایە بەڕاستی ئەم کتێبە تۆ وەکو چۆن لاپەڕە بە لاپەڕەی خوێنیتەوە ڕوخساری ئینسانیش هەر وایە ئەو ئاماژانە کە هەیە لوتە چاوە گوێیە برۆیە شێوەی گشتی ڕوخسارەکەی ئەمانە هەر هەمووی سەرەداوانێکە یاخود بڵێین پیتگەلێکە کە ئەم پیتگەلانە بڵێین ئەچنە ناو وشەوە دوایی وشەکە بێ بە ڕستەوە ڕستەکەش تۆ مانایە بەدەستەوە کە هەر ئەتوانم بڵێم هەر ئەو کتێبە هەیە بەڵێ بێگومان. مامۆستا زۆر کات وەکو لە سەرەتای قسەکانیش بەستمان کردووە مرۆڤەکان هەوڵێن ئەوەی کە لە دڵیانە یاخود ئەو بارودۆخەی کە هەیانە هەوڵێن بە ڕوخساریانە دیار نەبێ بەڵام جاری وایە گەر کەسێکی زۆر نزیک بێ هاوڕێ بێ یان کەسێک محیبەتێکی زۆر هەبێ لە بەینیانە یەکسەر هەستی پێ ئەکا ئەڵێ بە چاوتا دیارە زانم ئەمڕۆ بێتاقەتی یان دڵت خۆشە ئەمە تا چەندێک ڕاستە ئایا مرۆڤ ئەتوانێ ئەوەی ناخی خۆی لە چاویا یاخود لە ڕوخساریا دەرکەوێت بەبێ ئەوەی کە ویستی خۆشی لەگەڵا بێ؟ بەڵێ ئەوەی کە بەڕێزتان باسیەکەن زیاتر زمانی جەستەیە باس لە دۆخی ئەو کەسەکە لەو ساتە بەڵام ڕوخسارناسی شتێکی زۆر لەوە قوڵترە هەڵسەنگاندنی کەسێتی شتێکی زۆر لە دێرینترە ئەگەڕێتەوە بۆ تەمەنی ئەو کەسە یانی شتێکی زۆر ڕەسەنترە ئەو کەسە لەو کەتەیەوە کە لە دایکە بێت ئەم ڕوخسارەی دوو فاکتەری سەرەکی کاریگەری هەیە لە بڵێن دروستبوونی کەسایەتی ئەم کەسە یەکەم بۆ ماوەیە دووهەم ژینگەکەیەتی کە ئەم دوانە زۆ وەکو عەرزم کردن قوڵە یعنی تۆ کاتێک کە باسی لە هەڵسەنگاندنی کەسێکەکەی ئەو شتانە لەم دوو فاکتەرەوە سەرچاوەی گرتووە کە سەرەکی ترینیان بۆ ماوەیی ئەوەی کە بەڕێز باسیەکەی بەڵێ ئەکرێت یعنی ئەو کەسە لەو دۆخە توانی بزانانی کە ئەم کەسە چ دۆخێکی هەیە بەڵام ئەمە بریتی نییە لە کەسایەتیە ڕەسەنەکەی ئەو کەسە زیاتر پەیوەستە بەو دۆخەوە بەڵام ئەوەی کە تۆ بتانی هەڵسەنگاندن بۆ کەسایەتی و کەسەکە بکەی زیاتر لە ڕێگەی ئەندامەکانی ڕوخسارەوە ئەیکەی نەک ئەوە یانی بۆ نموونە ئەم بابەتە ئێمە گەر من ئێستا پرسیارەکە بەو شێوە لێ بکەم ئەمە چ سوودێکی ئێمە کە بتوانین پەی بین بە ناخی خەڵکی لە ئێمە ئێمە ئینسان بەڕاستی بوونەوەرێکی کۆمەڵایەتین و ڕۆژانە پەیوەندیمان لەگەڵ خەڵکا هەیە و یەکێکین لەو بوونەوەرە زۆر زۆر ئاڵۆزانە توانم بڵێن ئاڵۆزترین بوونەوەر لەسەر زەویا مرۆڤ چونکە تێگەشتن لێی بەڕاستی زۆر قورسە چونکە توانێ قسە بکە کە قسەی کرد تا ڕادەیەک لەگەڵ کەسێکا کە ئاسایی بێ ئەتوانێ ئەو هەستانەی کە هەیەتی بگەڕێنەوە بۆ پرسیارەکەیەوە ئەتوانێت بیشارێتەوە یان دەری بڕێ بۆ نمونە تۆ ئەڵێی ئەمڕۆ خەناڵە هیچ نییە وانێ بۆ کۆڵی شێوەیەک بەکارێ نێت لە زمانی جەستەیە کە بڵێ وانێ بەڵام دواجار شتەکە وایە ئەم دەربڕینانە دوو جۆرە دەربڕینێک هەیە بۆ شاردنەوەیە دەربڕینێک هەیە بۆیە کە تۆ شتێک بگەێنی بە بەرامبەر جا ئەم دوانە بەڕاستی هەردووکی زۆر کێشە دروست ئەکا کێشەکە چییە کێشەکە زۆر جار ئەوەیە مرۆڤەکان ڕووی خۆیان دەرناخەن. یەعنی خۆشە تۆ یەعنی ژیان وا بایەت کە هەموومان ڕووی ڕاستی خۆمان بایە ئەو شتەی کە دەری ئەبڕین 100% بایە بەڵام ئەو شتەی کە ئەکرێت ئەو ئەو شتەی کە هەیە زیاتر بەڕاستی ئینسان توانم بڵێم بێمتمانەترین کار و کردەوە کە لە مرۆڤەوە دەرەچێ ئەو شتەیە کە لە زاریەوە دەرەچێ زۆرجار چونکە نایەوێت ڕاستی خۆی دەرببڕێ ئەمە کێشە دروست ئەکات بۆیە بەڕاستی پێویست ئەکات تۆ بتوانی ئەم کەسە کەسی بەرامبەر بناسی لە چ ڕێگەیەک و ئەیناسی چۆن ئەناسرێت لە ڕێگەی ڕوخسارەوە بە چ شێوەیەک شێوەکەی ئەوەیە کە هەموو ئەندامەکان کە لە ڕوخساری ئەم کەسە هەیە باس لەوە ئەکات کە کەسایەتی و ناخی کەسەکە چییە چونکە دواجار ڕوخساری ئەم کەسە لەبەر ئەوەی لە دوو فاکتەری بۆ ماوەیی و ژینگەوە هاتووە، ڕەنگدانەوەی ناخی کەسەکەیە کە لە ڕێگەی ڕوخساریەوە ڕەنگەدات. ئێوە پرسیارێکتان کرد لەسەر ئەوەی کە ئایا ئەم زانستە لە کوردستانە من ئیشی پێ ئەکرێ یاخود نا؟ من بەڕاستی هەتاوەکو من نزیکەی سیانزە ساڵە جا من دوو کتێبم هەیە لەسەر ئەم بابەتە نهێنی ڕوومەتەکان کە دووجار چاپ کراوە کتێبی هاوسەرگیری لە ڕێگەی ناسینی ڕوخسارەوە کە زیاترە بە بابەتی هاوسەرگیری و ئەو کەسانەی کە بەنیازی هاوسەرگیرین کە من لە ماوەی ئەم سانزە ساڵە زۆر هاوکاری کۆمەڵێک خەڵک بووم و ئەو بابەتانە ئەو feedback انە کە بۆم هاتووەتەوە بەڕاستی وای کردووە کە خەڵک ینی ئەم بابەتە زۆر زۆر جێگەی بایەخ و سەرنج بێ لە لای. چونکە هەر هەستەکەی نادرە هێشتا بێگومان نادرە چونکە لێرە نادرە ئەگینا مێژوەکەی کۆنە مێژوێگەڕێتەوە بۆ 2000 ساڵ پێش ئێسەکەەوە بە باسی ئەوە نەکەین بینە سەر ئەوەی ئەم ئەتوانم بڵێم لە کوردستانە کەسێک کە زۆر قوڵ بوو بێتەوە ئاوا من کەسێکی وا بەڕاستی شک نابم جگە خۆم ئەوە ئەین نەبێ بەڵام ئەکرێت ئێمە سوودی لێ ببینین بەڵێ بێگومان نادرە من ماوەیەکی زۆر لەو سیمینار و خولانەی کەم کردەوە زیاتر ئیشم ئەوە بوو کە بیناسیێنم ئەم شتە کە ئایا ئەسڵەن لە دینا هەر ڕێگە پێدراوە یاخود نا ئەمانە. کاکە مامۆستا وەڵامەکەی چیە؟ وەڵامەکەی ئێستا عەرزتانی ئەکەم. وەڵامەکەی ئەوەیە بەڵێ بێگومان ڕێگە پێدراوە ئێمە لە قورئانی پیرۆزا فەرمی ویعرفون المجرمون بسیماهم واتە مرۆڤە تاوانبارەکان لە ڕێگەی ڕوخسارەوە ناسرێنەوە و ئیمامەکانی ئێمە وەکو ئیمامی غەزالی ئیمامی شافعی ئەمانە شارەزایەکی زۆر باشیان هەبووە کە لە زمانی عەرەبیە پێی وترێت الفراسە بەڵێ ئەمە لەسەر ئەوە جای تر ئەگەر پرسیارتان هەیە من لە خزمەت. مامۆستا کاتێک دەڵێین ڕوخسارناسی مەبەستمان چییە؟ ئایا شێوازی ڕوخساری ئێمەیە یاخود شێوازی جوڵاندنی بۆ نمونە برۆکانمانە یان دەممانە یان ئەوەتا قەبارەی دەممان یان بۆ نمونە برۆمان یان چاومان ئەمانە کاریگەری هەیە ئەمانەوێ لەم دوو شتە تێبگەین یان جیای بکەینەوە. نا ئەوەی کە باس ئەکرێت شێوەکەیەتی قەبارەکەیەتی چۆن وەرەگرێت مەسەلەن ئێستا ڕوخساری ئەوە ڕوخسارێکی پان من لەو کتێبەی خۆمە باسم کرد ئەم کەسانە کەسانێکی فرە جوڵەن بزێون حەزیان لە جوڵەی زۆرە جا ئێوە ئێستا لەوە چێ لە مناڵیە تاوەکو ئێستا تۆزێک وەکو ئێستا لەوە چێ شەرم کەن بەڵام لە سەردەمی مناڵیە کەسێکی زۆر بزێو بوون و جوڵەتان زۆر بووە ئەمە باس ئێمە باس لە چیەکەین باس لە شێوەی جێگیری ئەو بابەتەکەین یانی ئەندامەکانی ئەو قسە شێوەکەی چۆنە ئەم لوتە بەرەو سەر ڕۆشتووە بەرەو خوار هاتووە قەبارەکەی چەندێکە لە بینی ئەم چاوە لە بینی ئەم بروا بۆ نمونە مەسەلەن شوێنی جێگیربوونەکەی چییە هەر یەکێک لەمانە واتای تایبەتی خۆی هەیە کە ئێمە زیاتر مەبەستمان ئەوەیە. مامۆستا سە جوانکاری و شتی واش هاتووە ئەوە کاریگەری ناکاتە سەر دەموچاو؟ بێگومان ئەیکات ئەوە پرسیارێکی زۆر باشتان کرد بێگومان ئەو جوانکارانە کاریگەری دروست ئەکات بەڵام لەسەر کەسێک کە بڵین شارەزای هەبێت ئێستا من وەکو خۆم هەر لە ڕێگەی بانی هەر سەیری دەموچاوی کەسێک بکە یەکسەر هەستی پێکەی کەم کەسە دەستکاری کوێی کردووە چ مەسەلەن چ شێبە زیاتر ئەمە لە ناو خانمانە هەیە دەستکاری هەر شوێنێکی کردبێت ئەو کاتە ئێمە واز لەو شوێنێنێن چونکە ڕوخساری ئینسان هەروەکو ئەم خشتانە وایە کە ئەم دیوارەی دروست کردووە یەک خشت بۆ نمونە ئەگەر لێرە دەربێنی زۆر کێشەیەکی ئەوتۆ بۆ دیوارەکە دروست ناکات تۆ دواجار شێوەی گشتی شتەکەت لە بەرچاوە توانی هەڵسەنگاندن کەی بۆ کەسایەتی کەسەکە بەزیتر ئەو ئەوەیە کە تۆ ئەو ئەندامە لەبەرچاو ناگریت دواجار چونکە مەرج نییە ئەو شتانەی کە باس لە کەسایەتی کەسەکە ئەکا بڵێین لە یەک شوێنی ڕوخساریا هەبێ حەتمەن لە چەند شوێنێکیا ڕەنگ ئەداتەوە و ئەبینرێت هەر لەو ڕوخسارە بۆیە تۆ توانی لەسەری خوێندنەوە بکەی. مامۆستا ئومێد ئەم زانستە ئەو زانیارانەی کە تیایەتی بۆ هەموو کەسەکان وەکو یەک وایە یاخود لەسەر هەموو کەسێک بە یەک ئەندازە جێبەجێ ئەکرێ؟ یانی ئەتوانین بڵێین مەسەلەن بۆ نموونە هەر ڕێژەیە کەسێک دەموچاوی پان بێ وەکو ئەوەی کە خۆت فەرمووت ئەکرێ کەسێکی بزێو بووبێ. بەڵێ ئەمە دوو جۆرە یەکەمیان ئەوەیە کە تۆ ئەم شتەکان بڵێین لە هەڵسەنگاندنی کەسایەتی کاتێک ئەیکەی بۆ کەسی بەرامبەر لە هەنێ شتا هەیە لە زۆربەی مرۆڤەکانا وەکو یەک وایە بۆ نمونە مەسەلەن ئەو شتەی کە باس لە دەموچاوی پان ئەکات لە شەویلگەی پان ئەکات ئەمە شتێکی جێگیرە شتێکە کە بنەمایەکی وەکۆڵێ جێگیر کراوە و باس لە کۆمەڵێک تایبەتمەندی ئەکا کە لە کەسەکە هەیە بێگومان یانی ئێمە لە ڕوخسارناسیا ڕوخسارەکان دابەشەکەین وە بۆ چەند تایپێک کە ئەم تایپە ئیتر بەڵام دەستنیشانکردنی کەسەکە ینی تۆ بەڕاستی بێ شارەزایەکی زۆرت هەبێت لەوە و کاتێکی زۆرت پێویستە بۆ بۆی تەرخانکەی کە بتانی فێربی من لە ماوەی سیانزە ساڵی ڕابردووە ینی بە بەردەوامی خەریکی هەڵسەنگاندن و لێکۆڵینەوە بووم لەسەر ئەم بابەتە من ئەتوانم بڵێم کەسێک بیەوێت بێتە ناو ئەم بابەتە لانیکەم لانیکەم یەک ساڵی پێویستە کە بتوانێت وای لێبێت هەڵسەنگاندن بۆ کەسایەتی کەسێک بکات بۆیە زۆر وردە زۆر بابەتێکی بڵین پێویستی بە مانوبوونی زۆر هەیە بەڕاستی چونکە تۆ دیاری کرد ئەگەر نەتوانیت چونکە ڕوخسارناسی بینە سەر ئەمە بنەماکانی چیە لەسەر دوو بنەما دامەزراوە یەکەم دەستنیشانکردنی ڕاست و دەقیقە کە تۆ ئەگەر ئەم لوتە ئەم چاوە نەزانی لە لاو ئەو لوتانە و شتانەی کە خوێندوتە یا لە مێشکتای ئەزموونت کردووە کامەیانە لێکۆڵینەوەکەت هەڵە دەرەچێ. کەواتە دەستنیشانکردنی ڕاست و دروست دوایی هەڵسەنگاندن و لێکدانەوەی بابەتەکەیە. بۆیە لە کاتێک کە خوێندنەوە ئەکەی بۆ کەسی بەرامبەر ئەم دوانە بەڕاستی ئەم دوو فاکتەرە بێ زۆر لەبەرچاو بگیرێت. زۆر باشە مامۆستا لە هۆنیاوە دەست پێ کرد یەک هەڵسەنگاندنی ڕوخساری هۆنیامان بۆ بکە بە گشتی ئێستا کەسێکی چۆن مامۆستا بۆ من وەڵا یەکەمین شت کە وتم کەسێکی بزێوە کەسێکی فرە جوڵەیە حەزی لە ئەوانەیە هەروا بووە دووهەمین شت کە هەیە بە تایبەتی لە چاویە گۆشەی چاوەکانی بۆ سەرەوە ڕۆشتووە ئاوایە کە ئەمە نیشانەی ئەوەیە ئەم کەسە کەسێکی مێشکی تیژە زوو شت وەرئەگرێ کەسێکی کنەکەرە حەزی لەوەیە بزانێت بە شوێن شتا ئەڕوا سەرنجی شت زۆر ئەیا بزانێ ئەم بابەتە چییە لێی ئەکۆڵێتەوە و توانێ فێریشی ببێ کەسێکە هەستەکانی کاریگەری لەسەری هەیە چونکە زۆر جار گۆشەی چاوی بەرەو سەر بە شێوەیەکی گشتی کەسانێکی گەشبینن لە ژیانا هەم چاوی واڵێ هەم گۆشەی دەمیشی هەر بەو شێوەیە یانی کەسێکە کە چێژوەرگتن لە ژیان یەکێکە لەو شتانەی کە لە پێش هەموو شتێکەوەیە لە لای هۆنیا خان یانی پێی خۆشە وەکو چۆناڵی چێژ وەرگێت لەو شتانەی کە هەیە. خواردنێکی خۆش بخوانە خواردنێکی باش بەڵێ جا پیشی خۆش نییە زۆر بڵێن ئەو کەسانەی کە یەنە دڵیان نەڕەنجێنێ ینی زۆر هەوڵی ئەوەدا چونکە لە دروستکردنی پەیوەندیا کەسێکی کراوەیە زوو ئەتوانێت دروستی کار لەگەڵ خەڵکیا بەڵام ئێوە ئەم کەسێکی بزێوە وەکو تایپی کەسایەتی بەڵام کەسایەتی ئێوە نێوخۆگرێ ئێوە کەسێکی سەمعین زیاتر مادەم لەسەر ستارەش بڕۆ بە تایبەتی من خۆم شتەکان کە ئەبینم ئەیڵێم سەرەوەی تر ئەمە لەسەر ڕوخساری ئێوە ئەم شتانە شتێکی تر کە لە ئێوە هەیە ئەمە ڵێم کۆتایی پێێنین ئێوە کەسێکن پێتان خۆشە لەسەر پێی خۆتان بوەسن یانی چاوەڕێی دەستی کەس نەبن ئەمە برۆکانتان واڵێ بە تایبەت سەرەتای برۆکان ئەمە لەسەر ئێوە بینە سەر بەڕێزتان کەسایەتی ئێوە کەسایەتیەکی وەکو وتم نێوخۆگرێ نێوخۆگریانی چی ینی کەسێکە کە زیاتر لوزە لە ناخی خۆی وەرەگری حەزی بە شوێنی قەرەباڵخ و دەنگە دەنگ و ژاوە و ئەها ئەم شتانە نێ کەمتر حەزی لێی هەیە حەزی زیاتر لە دەنگ و مۆسیقایە مۆسیقا دەنگ شوێنی بێدەنگ کتێب خوێندنەوە لە شوێنێکی ها بێ چرپە و بێ دەنگە ئەمانە ئێوە حەزتان پێی هەیە کەسێکی دیبلۆماسین لە قسە بە تایبەتی لە دەرهێنانی قسە لە خەڵک باش ئەتوانن ئەوە بکەن ئەوە لە دەموچاوتانە هەیە و کەسێکن بڵین بڵین خاوەن بەڵێن بەڕاستی کەسێکن کە لە ژیانە. ئەو شتەی ئەتانەوێت ئەها کەسێکی ئاوا بن بێ پێچ و پەنا و ئێوە کەستان لێ مردووە لە ژیان کەسێک کە زۆر بڵێ نزیک بێ لێتانەوە کاری کردبێت ینی هەست ئەەکەمەوە لە ڕوخسارتانە دیارە نا لەخوا بزای بێشت ینی هەمومان کەسی نزیکمان مردووە بەڵام لەوانەیە کارەخوای گەورە و قەدەری لە سەر ئێمە پێم خۆشە ینی لێرەوە مادەم هەر دانیشتین باس لەم بابەتاکەین کۆمەڵێ تەکنیکمان بێتێ شتی بەسیت بەسیت ئێمە چۆن بزانین بەرامبەرەکەمان زۆر جار درۆمان لێ بەرامبەرەکە یاخود خیانەتمان لێکە هەنێک شتی بەسیت کە کەسانی ئاسایی بتوان سوودی لێ ببینن یاخود کەسانێک کە لە بابەتەکە قوڵ نەبوونەتەوە بەڵام بۆ ژیانی ڕۆژانی خۆیان هەندێک تەکنیک بزانن. ئەمەیان لە ڕێگەی ڕوخسارەوە وردە شتێکی سەختە. وردە. شتێکە تۆ خوێن ینی خوێندنەوەکردن بۆ کەسی بەرامبەر کارێکە کە بەڕاستی بۆ کەسێک کە شارەزایی نەبێ لەم بابەتە قورسە قورسە بەو مەعنا نییە کە کەس فێر نابێ بە هەوڵ من کەس لە سکی دایکیان نەیەناوە عادەتەن ئینسان فێرە بێ بەس ئەگەر من شتێکتان پێ بڵێم لێرا وەکو ئەوەی کە کەسەکان بەکاری بێنن کە کاتێک ڕووبەڕووی کەسێکە بنەوە بە وریاییەوە نزیکی بنەوە یەکەمین شت کە هەیە لە پێڵوی چاوایە چونکە چاو ناوچەی هەست لە ئینسانە کاریگەری زۆری هەیە ئەو کەسانەی کە پێڵوی خوارەوەی چاویان ڕێکە یانی چی ڕێکە؟ یانی کاتێک کە تۆ سەیر ئەکەی چاوی کەس عادەتەن مرۆڤ کە کراوەیە ئەوە ئەمە پێڵوی سەرە ئەمە پێڵوی خوارە کەوانەیەکی تیایە لە کۆمەڵی خەڵکا هەیە ئەمە ڕێکە ڕاستە. لە شوێنی شوێنێکی شاکە بڵین زۆر جار مرۆڤ کە لەبەر هەتاوە بوەسێت عادەتەن تۆزێک تیشکە بەریەکەوێت هەر تۆزێک چاومان هەروا لەیەکەین بەڵام کۆمەڵێک خەڵک هەیە ئەم کەسانە لە ڕۆشناییا بێت لە تاریکیا بێت پێڵوی چاویان هەر ڕێک. ئەمانە کەسانێکن شت شارەوەن. عادەتەن مرۆڤ بۆ ئەوەی شتێک بشارێتەوە ئەبێ درۆیە بکا. یانی وەکو خشتە تۆ تا خشتی یەکەم دا چینی یەکەم دانەنێی ناتوانێ چینی دووەم دانێی. جا ئەم درۆش بۆ ئەوەی ئەم درۆ پی نەکا درۆیەکی کە ئەکا. دەی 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 ئاوا هێتە سەرەوە. ئەمە وا ئەکات ئەم کەسە بیەوێ شتەکە بشارێتەوە پێویستی بەوەیە یانی ئەمانە شتە شارنەوە. ئەمە یەکەم شتێکە کە تۆ بێت زۆر ئاگات لێی بێت لە کاتێک کە هەڵسوکەوت یەکەم جار کە ڕووبەڕووی کەسێکە بیتەوە ئەمە زۆر لەبەرچاو بگری چونکە وەکو وتمان زۆربەی مرۆڤەکان ماسکەکەن ڕووی ڕاستەقینەی خۆیان پیشان نادەن کێشەکە ئا لێرەوە دەست پێکە یعنی تۆ تا لە مرۆڤ تێنەگەی بەڕاستی یعنی لە ژیان تێناگەی ژیان بە واتا فراوانەکەی پەیوەندی عەشق و خۆشەویستیە بڵێن فرۆشتن و کڕین و فرۆشتنە دامەزراندنە چوزانم یانی تۆ بە شێوەیەکی گشتی لە ناو کۆمەڵگە پێویستە بە مانا هەیە هەر کەسێک بە پێی ئیشەکەی خۆی شارەزایی لەما هەبێت ئەمە خاڵێکی خاڵە خاڵێکی تر کە باسی بکەین ئەو کەسانەی کە خاوەن ڕوخسارێکی ناهاوسەنگن کە من لە کتێبەکەی خۆمان هێنیام ڕوومەتەکان ئاماژەم پێداوە ئەو کەسانەی ڕوخساری ناهاوسەنگ ئێستا پرسیارەوەیە چۆن دیاریەکرێ ئەو کەسانەی کە ئاوا گەر خەتێک بکێشین لێرەوە بۆ ئێرە چۆن دیاری ئەکرێت؟ هێڵێک ئەکێشی لێرە ڕێک بۆ خوار بزانە ئەم لە دوولای ڕوخساری کەسەکە وەکو یەک وایە یاخود وەکو یەک وایە ئەگەر وەکو یەک نەبێت لایەکی گەورەترە لایەکی بچووکترە ئەمەش حەت ئەبێ بە وریایی و هەڵسوکەوت لەسەر لەگەڵ ئەم کەسە بکەین. بەس مامۆستا وابزانم بە گشتی مرۆڤەکان لایەکی ڕوخساریان جیاوازە لە لاکەی تر. لاکەی تریان جیاوازە بەڵام ئەو جیاوازەی کە باس ئەکرێت لە کوێیە زیاتر لە لە شەویلگایە زیاتر یانی شەویلگەکان زیاتر واکە کە بۆ نمونە مەسەن لە زۆر کەسا هەیە سەیرکی شەویلگەیەکی گەورەترە لەوی کە ئەویش هۆکارەکەی ئەوەیە زۆر جار ئینسان بەلایەکی زیاتر بڵێن خواردن کە ئەجوێت بەلایەکی زیاتر ئەیجوێت ئەوە واکات ئەو ماسولکانی ئەو لایە گەورەتر بێ ئەمە کە باسی ئەکەین بە شێوەیەکی گشتی کە سەی ڕوخساری کەسەکەیە کە ئەمە باسمان لە یعنی بە تایبەتی لە لوتی کەسەکەیە بەلایەکە ئەڕوا جا بە لای ڕاستا یا بە لای چەپا ئەڕوا بە لای ڕاستا بڕوا واتایەکی هەیە بە لای چەپیشا بڕوا واتایەکی کەی هەیە کە ئێمە زیاتر مەبەستمان لای چەپە ئەو ڕوخسارانەی کە بە لای چەپا ئەڕۆن یاخود لای چەپیان بچووکترە ئەمانە ئەبێ لەبەرچاو بگیرێن و بە بۆ وریایی و هەڵسوکەوتیان لەگەڵا بکرێن مامۆستا بۆ نمونە عەفو فەرموو کەسێک دوکاندارە فرۆشیارە کەسێک ئەچێتە ناو دوکانەکەیەوە ئەم کەسە نازانم بۆ نمونە داوای قەرزی لەکە شتێکی بردووە ڵێ پارەم پێ نییە ئێ ئەم کەسە کە تۆ هاتوو جا عادەتەن ئەم کەسانەی کە هەیە کە بەم شێوازن دەربڕینی زۆر زۆر باشیان هەیە یعنی دەمێکیان وەکۆڵێ زمانێکی زۆر پارا و دەربڕینێکی زۆر باش وەکو جەناب تەڵێ زۆر باشی لێ دەراشتەکە بەسەر سەیرەکەی تێکەویت لەوە. ئەم تێکەوتنە وات لێ ئەکات کە تۆ نەک هەر شتە کەس بەسەرا ساقەکەنەوە من سە دوکاندارم چەند ساڵ ئەزمونم هەیە بەس یەکێکی ئاوا هێت لەبرو لە من زیرەکترن جا عادەتەن ئەم کەسانە زۆر زیرەکن سەیرەکەی یەت شتەکە ئەبات و بە قەرز ئەیبا یا بە هەر شێوەیەک یەت ئەیبات و ئەڕوات و منیش لێی نازانم جا ئەمە بەڕاستی ئەم جۆرە شوێنان ئەم جۆرە زانستە بۆ ئەم کەسانە زۆر پێویستە شارەزایەکیان هەبێت لەبەرئەوەی کە مامەڵە هەیە مامەڵە ئەکا لەگەڵ خەڵکا بۆی بەرژەوەندیەکانی خۆی بپارێزێ بتوانێت بەرژەوەندەکانی بپارێزێت لەوەی کە تێنەکەوێت جارێکی تر خاڵێکی تر بڵێم لەسەر ئەو بابەتە و کەسانەی کە خاوەن ڕوخسارێکی درێژن ڕوخساری درێژ جۆن چۆن دیاری ئەکرێ بە چ شێوەیەکە ئەگەر بێت و دوو هێڵکێشین ئێمە لێرەوە تاوەکو ئێرە و لێرەوە تاوەکو ئێرە هێڵە ستونیەکە ئەبێت لە هێڵە ئاسۆییەکە درێژتر بێت. ئەم ماوەی نێوان ئەم دوو هەست ئا ئێرە ئەم ماوەی هەستی پێڵێن ئەم کەس لەم کەسانە گەورەترە درێژترە بەرەو خواراتر ئەمانەش کەسانێکن کە بەڕاستی ئەبێت بە وریاییەوە هەڵس و کەوتیان لەگەڵا بکرێت ئەمە سێ شتە کە ئەمە شتێک سادەترین بابەتە لەسەر ئەمە ئەگینا زۆرن شتەکان کە ئیترەوە بەڕاستی لێرە جێی نابێتەوە وەکۆڵێ مامۆستا شاردنەوەی هەستەکانمان یاخود بارودۆخی خۆمان لە ڕێگەی ڕوخسارەوە ئەکرێ مرۆڤ هەیە بتوانێ ئەمە بکات؟ نەخێر من یانی ئەو سەرە ڕای وەکو وتم مرۆڤەکان سەرە ڕای و ماسکەی کە ئەیکەن. یانی ئەتوانین بە زمانی جەستە هەنێ شتێ بیشارینەوە بەڵام بۆ ڕوخسار لەوە ناچێ ئەوە نا بتوانین. ڕوخسار زۆر قوڵترە زۆر ڕەسەنترە تۆ لەو ڕۆژەوە لە دایک بووی هەتاوەکو ئەمڕۆ لەگەڵتایە وەکو عەرزم کردی وەکو لاپەڕە وایە هەڵیەیتەوە جا ئەم لاپەڕە خۆ ئەمڕۆ نەنووسراوە هەر لەوەتی تۆ لەدایک بووی لەگەڵتا هاتۆتە سەرەوە هاتۆتە سەرەوە گەشتووە چونکە زۆر قوڵترە ئێمە لە ڕێگەی ئەوانەوە هەڵسەنگاندن دەکەین بۆ کەسایەتی کەسەکە چونکە کەسایەتی ئەتوانم بڵێم بە ڕێژەی لەسەدا ئەمە قسەی من نیە قسەی دەروونناسەکانە بە ڕێژەی ئەتوانم بڵێم 80% هەتاوەکو تەمەنی پێنج ساڵان حەوت ساڵان نهایەتەنی تر جێگیرە بێ ئەوی کەی پەیوەستە بە ژیانی خۆتەوە ڕۆژانەوە کە ئەوەی تر ناکرێت چونکە گۆڕانکاری لە مرۆڤا بەڕاستی قورسە یعنی کێشەی سەرەکی ئەمڕۆ ئێمە ئەوەی کە تۆ باسی شتێک ئەکەی یاخود بۆ نمونە مەسەلەن لە دینا ئەو شتانەی کە هەیە ئێمە ناتوانین ئیشی پێ بکەین توانای گۆڕانکاریمان نیە لە خۆمانە بەڵام لە زمانی جەستە کەسەکە ئەتوانێت تا ڕادەیەک ئەویش ئەڵبەتە نەک هەمیشە بۆ نمونە مەسەلەن سروشتی مرۆڤ وایە کاتێک کە بیەوێت شتێک بشارێتەوە دەست ئەبا بۆ لوتی دەست ئەبا بۆ پشتی گوێی دەست ئەبا بۆ ئەها سینێکە کە هەڵسوکەوتێکە کات بە شێوەی لە شێوەکان هەرەوێ بیشارێتەوە بەڵام ئەگەر کەسەکە شارەزایی هەبێت کە زمانی جەستە توانێت تەواوکەرێکی باش بێ بۆ ڕوخسارناسی بەڵام جیایە لێی پلەی بەرزترە بەڕاستی ڕوخسارناسی ئەو خوارترە. بەڵام پەیوەندیەکان هەر هەیە. پەیوەندی پەیوەندیەکی بەهێزیان هەیە من خۆم لەوەوە دەستم پێ کردووە بەڵام ئیتر ڕوخسارناسی قوڵترە وەکو عەرزم کردن زیاترە بڵێن چونکە ئێمە زۆر جار ڕوخسارناسی تۆ لە ڕێگەی ڕسمێکیشەوە خوێندنەوە من چەندین جار ئەم کارەم کردو توانم بڵێم مامۆستا لەسەر ئەوە باسی ئەوەت کرد کە پەرتوکێکی نووسیوە دەربارەی چۆن لە ڕێگەی ڕوخسارناسیەوە کەسەکان هاوسەرێکی باش هەڵبژێرن ئەمە ئەگەر کەسێک نیازی زەواجی هەبێ کچێک بێ کوڕێک داخوازی کرد بێ یان کوڕێک ئەچێتە داخوازی ئافرەتە چۆن لە ڕێگەی ڕوخسارناسیەوە بزان ئەمانە بۆ یەک گونجاون یان بێگومان ئەکرێ بەیەکەوە بگونجێن یان نەگونجێن؟ وەڵا من ڕۆژانە ئیشم ئەوەیە یانی ڕۆژانە پەیوەندیم پێوە کرد لەسەر ئەو بابەت و با بێگومان زۆر تەواوە من نەک هەر لێرە لە دەرەوەیش یانی لە وڵاتی ئێران لە مانە زۆر لەسەر ئەم بابەتە پەیوەندی ئەکرێەوە و من هەر لە یەکەم بینینە کە ئەو دوو کەسە بینم ئەتوانم بڵێم ئەم دوو کەسە من بە خەڵکم وتووە وتومە ئێوە ئەگەر بێت و هاوسەرگیری بکەن یاخود بڵێن عەقد بکەن ئەگەری هەیە نیایەتی نەگاتە شەش مانگ پەیوەندی کردوتێتی چوار مانگی نەخایەن یانی پەیوەندی بینی من ئەم دوو کەسە چونکە تۆ لە ڕوخسارەکە ئەیبینی ئەکرێ بەڵام چۆن ئەکرێت بەڕاستی یەک شت هەیە لێرا زۆر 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 گرنگە کە خانمان ئاگایان لێی بێ کە لەو کتێبە من خۆم ئاماژەم پێکردووە زۆربەی خانمان سەمعین یعنی لە ڕێگەی بیستنەوە کاریان تێکرێت جا ئەم بیستنە تۆ بێ بزانی چی چی دەرخواردی گوێت ئەی ئەگەر تێبکەوی لەمە ئیتر تەواو چونکە هۆرمۆنی فنیل ئەثیلامین کە هۆرمۆنێکە لە مێشکی ئینسانا لە کاتێکا ئەڕژێتە ناو مێشکە کەسەکە بە نیازی بڵین هەستێکی دەست هەستی ئەجوڵێ بەرامبەر بە کەسێک یاخود بڵین خۆشەویستی ئەو کەسە ئەچێتە دڵی ئەم هەستە ئەم ئاش خۆی عاشقیانی عشقیانی چی بەڕاستی زۆر جار عەشق لە نەناسینەوە هاتووە تۆ کەسێک ناناسی. ئەتەوێ زیاتر بیناسی بۆیە ئالوودەی ئەبیت هەست ئەتەوێ هۆگری ئەبیت وردە وردە لێی نزیک ئەبیتەوە زۆر جار دەی دەی دوایی کە نزیک ئەبیتەوە سەیرەکەی ئەم کەسە ئەو کەسە نەبوو کە تۆ ویستت ئەمە ئەو هۆرمۆنە ڕژاوە هۆرمۆنی عەشقە ئەوە کە ڕژات دوایی سەیرەکەی هۆشەکەیتەوە سەیرەکەی ئەمە ئەو کەسە نەبووە زۆر جار هەیە ئینسانەکان لە ئەنجامی ئەوەی کە وتمان ماسکەکەن وایە بەڵام زۆر جار هەیە تۆ خۆت نەدویستووە ئەو شتەی کە لەو کەسە هەیە بیبینی یا بیبیستی دوای ئەڵێی گلەیی لەوە کە ئەڵێ وەڵا کەسەکە گۆڕاوە کەسەکە نەگۆڕاوە بەڵکو ئەو من جا وتومە بە خەڵک وتی کاکە تۆ سەیرێکی کە بەشکم بەشکم شتێکی تیا ببینی بۆ من باش بێ وتم وەڵی ئەم شتە بە بەشکم ناکرێ ئەو فێڵە بە من ناکرێ تۆ ڕوخساری گەرەتەوە خۆی من وایە پێت بڵێم ئەوە بڕۆ بیکەم بەڕاستی ئەمە تۆ باسی بابەتێکی هەستیار لەگەڵ من ناکەی باسی تەمەنێ ژیانە خۆمە شتێک نییە کراسێک بێت ئەمڕۆ لەبەری کەی مامۆستا سبەینێ وەک بکەی. کۆتا پرسیار بەپێی ئەو ئاماژانەی کە لە ڕوخسارمانا دەرەکەوێ لەوانەیە کۆمەڵێک سیفەت لە ئێمەیا هەبێ بە دڵمان نەبێ گەر ئەو کەسە خۆی هەستی پێ بکا ئەتوانێ وردە وردە ئیشی لەسەر بکا بیگۆڕێ؟ پرسیارەکە لێرا بێ بە دوو بەشەوە یەکەم ئەوەیە کە ئیسا کە بۆی هەیە خەڵک پرسیار کا بڵێت باشە دە من ڕوخسارم بۆ نموونە مەسەلەن کەسێکم درۆزنم بۆ نمونە بڵێم یان کەسێکم فێڵم لە خەڵک کردووە ئەمانە من ئەمە شتێکە بۆ ماوەییە من چاری خۆم ناکەم ناتوانم بیکەم چ تاوانی من چێ لێرە تاوانی کەسەکە نییە ئەم باز لە بۆ ماوەیەک بەڵام منێک کە ڕۆژانە پەیوەندیم لەگەڵ جەنابتا هەیە لەگەڵ ئەو کەسا هەیە کە لە ناو کۆمەڵگەش ژمارەیان کەم نییە بەڕاستی ئەم کەسانە تۆ گەر شارەزاییت هەبێت لە هەڵسەنگاندنی کەسێتیە لە ڕێگەی ڕوخسارەوە، سنوورێک بۆ پەیوەندی خۆت و ئەم کەسە دانێ. ئەو چۆنە، وازی لێ بێنە. تۆ ئەوەنە پەیوەندیەکەت مەڕۆرە پێشەوە کە بزانی زیانت پێ ئەگەینێ بە هەستەکانت، بە بەرژەوەندیەکانت، بە دڵ و دەروونت. ئەمە بەشێکی. یانی ئێمە ئا لێرە، ڕوخسارناسی ئا لێرایە. یانی تا ئێرەیەت. ئەوەی تۆ چۆنە، کەسایەتی تۆ چۆنە پەیوەندی بە منۆ نییە. من ئەوە پەیوەندی بە خۆمەوەیە بزانم چۆن هەڵسوکەوت لەگەڵ تۆ ئەکەم. ئەوە گرنگە بەلامەوە. جا ئەمە ئەم هەڵسوکەوتە کایەی زەواج و هاوسەرگیری ئەگرێتەوە، دامەزراندن ئەگرێتەوە، بڵێین فرۆشیاری و مامەڵەکردن لەگەڵ خەڵک ئەگرێتەوە. ئەمە بەشێکی. بەشی دووهەم بە وەڵامی پرسیارەکەی بەمەوە باسی ئەوەت کرد کە بڵێین ئەم کەسە کە چۆن خۆم بگۆڕم کەسایەتی. بەپێی لێکۆڵینەوەکان تەنها 5% سێ بۆ پێنجی کۆمەڵگا بەڕاستی ئینسانەکان ئەتوانن خۆیان 100% بگۆڕن لە ئەنجا ئەویش لە هەنێک کەس هەیە ئەم ئەکەونە چوارچێوەی ئەم 5% و شەشەوە کە ئیتر ئەتوانێ خۆی بگۆڕێ و بەڵام لە پاش تەمەنی 40 ساڵیەوە ئینسان مرۆڤ پیر ئەبێ پیر ئەبێت واتە نەک ئەوەی کە گۆڕابێت بەڵام ڕۆژ جورێک جۆرێک لە گۆڕانکاری لە هەڵسوکەوتیا ڕوو ئەدا بۆ نمونە کەسێک خاوەنی کەسایەتیەکی تون و تیژ بووە کەسێکی تن بووە زۆر ڕۆژانە لەگەڵ خەڵکا هەڵسوکەوتێکی باشی نەبووە کە تەمەنی ئەچێتە 40 و ئەمانەی تر وردە وردە و توانا جەستەیی نامێنێ کە نەیما ناچارە جۆرێک لە جۆرەکان بە شێوەیەک هەڵسوکەوت لەگەڵ خەڵکا بکات کە جۆرێک لە نەرم بێتەوە، ئەم نەرمیە لە پێناو ئەوایە کە زەرەری بەرنەکەوێت، بە زەڕبەی کە قبوڵ بەرنەکەوێت، بکرێت لەناو خەڵکا. قبوڵ بکرێت، نەک ئەوە بێت کە کەسایەتیەکەی گۆڕابێ، چونکە سەیرەکە کەسێکی تر هەیە لە ئەو بەهێزتر، لە ئەو ئازاتر، لە ئەو بوێرتر، کە ئەم ئەیبینێ وایە ئەمیش ناچارە بە شێوەیەک لە شێوەکان تۆزێ خۆی کەم کاتەوە، بەڵام ئەو کەسانەی کە بچنە ناو ئەو سێ بۆ پێنجی کۆمەڵگا بڵێ تەوای گۆڕانکاریان لە خۆیانا هەیە بەڵام زۆربەی مرۆڤەکان بەڕاستی ناتوانن بە بنچینەی گۆڕانکاری لە خۆیانا بکەن لە چەند مەرجێکی دیاریکراوە نەبێت لە چەند حاڵێ یەکەم شۆک بۆ نمونە کەسێک کەسێکی لێ ئەمرێ کە ئەمرێت سەیرەکەی ئەمە زۆر زۆر کاریگەری و ڕەنگدانەوەی زۆرە بێت لەسەر ئەم کەس دووەم سەیرەکەی تووشی ڕووداوێکی هاتوچۆ بێت تووش ئەی هەژێنێ ئەم هەژاندنە وا ئەکات وەکو ئەڵێن فۆرماتێکی کەسایەتی کەسەکە بکرێت و بتوانێت 100% ئەم کەسە گۆڕانکاریی بەسەرا بێت. ئا لەم دۆخانە ئەکرێت بەڵێ ئەم کەسەکان بگۆڕن کە ئەمەش شتانێکن کە وەکو عەرزم کردی سێ بۆ پێنجی کۆمەڵگایە. زۆر باشە مامۆستا ئومێد لە کۆتاییا بڵێی کتێبەکانت لە کوێ دەستەکەوێت بۆی گەر بینەرێ لێرەوە باسەکەی بیستبێ حەز کا بیخوێنێتەوە؟ بەڵێ وەڵاهی کتێبەکانی من لە بەردەکی سەرا لای کاک نەوشیروان لە کتێب فرۆشی بڵێین شارەکەم لە کاک نەوشیروان ژمارە مۆبایلەکەشی ئەگەر هەرچ کەسێک ویستی من لێرە بۆتان جێڵم ئەو ئەتوانێت بڵێن هەر گەیاندنیشیان هەیە لە لای ئەو دەسەکەوێت هەردووکی ئەتوانن هەر کەسێکیش ویستی بە PDF من هەر خۆم لە page ەکانمانە هەمانە page ی ڕوومەتناسی لەوێ داوا بکەن لێرە توانین. بە لینک داوای بۆیان بنێری. زۆر سپاس بۆ مامۆستا ئومێد محەممەد پسپۆڕی کەسێتی ناسی لە ڕێگەی سپاس بۆ ئێوەش سپاس بۆم دەرفەتە کاتێکی خۆش. سپاس دەکەین. بەڵێ ئازیزان ئەمە تەوەری یەکەممان بوو ئەچینە لای ڤیتیەک لە پێنجوێن هاوکارانمان بابەتێکیان بۆ ئامادە کردوین لەسەر ئەوەی کە ئێستا هاوڵاتیانی دانیشتووی پێنجوێن بەهۆی زۆربوونی بەهۆی کەمبوونەوەی سووتەمەنی، مەسەلەن نەوت، و هەروەها دابەزینی پلەکانی گەرما و سەرمایەکی زۆر، لە ئێستایا دانیشتووانی ئەو ناوچەیە زۆپای دار بەکارئەهێنن. هاوکارانمان بابەتێکیان بۆ ئامادە کردووین، بینەرە بین. فەرموون. هۆکاری ئەوەیە نەوتمان نایەنێ قەزای پێنجوێن وڵاتێکی ساردە شوێنێکی ساردە بەرزە لە هەموو مەنتیقەی کوردستانا شوێنی وەک پێنجوێن بەرزمان نییە پێنجوێن کوێسان زەمینە ئەگەر ئاگری باشمان نەبێ خەڵک دیارە ناکە خەڵک ئیشی ناڕوات و هەروەها ینی ئەمە ئەگەر دار نەهێنین بەچی ژیان بەرینە سەر بەچی خۆمان گەرم بکەینەوە مەجبورین کە دار بێنین ئەگەر دار نەهێنین ئێمە ئیشمان ناڕوە حکومت ئاوا بکات دارستان نامێنێ دارستان هەموویان بڕێوێتە خوارەوە و خەڵکی سوتێنێ ئێمە نازانین چی بکەین نازانین ڕوو لە کوێکەین هەم دا وڵاتەکەمان بێدارە بێ هەم یعنی پێویستاتی ساڵانی دواییشمان نامێنێ لەبەرەوە خەڵک ئیشی بەدارە ڕوە ئەگەر ئێمە دار نەهێنین خەڵک دار نەهێنێ چی بکات یادەوەریمان لەگەڵ هینی زووە لە هەقەتا خۆشتێکی خۆشە بەڵام بۆ ماڵ نەختێ پیس و چەپەڵە، خەڵک گەر مەجبوور نەبێ ئەگەر نەوتی بێت یا ئەگەر غازی بێت خەڵک مەجبوور نییە دار بسووتێنێ. ماڵی ئێستا لەگەڵ ماڵی زووە فەرقی زۆرە، ماڵی ئێستا هەمووی ماڵی خۆش و ماڵی ڕاقی و ماڵی ڕازاوەیە، خەڵک ئێستا مەجبوور نییە دار بسووتێنێ ئەگەر ئیجباری یانی مەجبووری نەبێ دار ناسووتێنێ. بەڵام ئێمە نەوتمان نەبێ و غازمان نەبێ و کارەبایش پچڕ پچڕ لێمان ببڕێ بەچی خۆمان گەرم کەینەوە. هۆکاری ئەوەیە کە نەوتمان نایەنێ، غازمان نایەنێ، ئەو شتانەمان نییە، ئیتر مەجبوورین پەنا بەرینەوە بۆ دار و زۆپا و سەردەمی زوو. زەحمەتی هەیە، کورە ماڵ پیس دەکا، خۆڵەکەی بەرزەبێتەوە، ئەنیشێ لە ناو ماڵ، کتری و قۆری پیس دەکا، فەڕش ئەسووتێ، ئیتر ئەمە هەمووی هۆکارەکەیەتی. چایی پێ لێیەنێین، پشکۆ کەینە مەقەڵی، چێشتی سەرەخەین، بوغاری ئەخەینە سەر. ئیتر وەڵا مەجبووری هەموو شتێکی پێ ئەکەین. وەڵا خواردنی تایبەتە، خواردنی دار و ئاگر زۆر بەلەزەتە و خۆشە، بەڵام ئیتر ئەرکی هەیە و ناڕەحەتە، شوێن نییە ئاگری تیا بکەیتەوە ئەو ئیشانەی پێ بکەی کە زوو ئەو کرد. هەمووی ئەو ماڵە دراوسێیانمانە زۆپای داریان داناوەتەوە. ئەی مەجبورن ئەی چی بکەن خۆ لە پێنجوێنا ئێستا لە ژوورێکی ئاوا قەت بەبێ ئاگر ناتوانی بژیت ئەرەوەڵا ئەگەر نەوتمان بەنێ و غازمان بەنێویش دەرەقەتیە وەڵا دوسێ ساڵ کە نەوتیانەواینێ وەڵا حاڵمان خۆش بوو بەڵام وەکی نێمە چوار پێنج ساڵە ما ساڵ ساڵە و ساڵ یەک بەرمیلەیەن جا یەک بەرمیل نەوت بەشی چیەکە بەشی حیج ناکە و ئەم ساڵ ئەویشیان بڕی ئێستا حالیەن ماڵ هەیە قەترەیەک بیکاتە چاوی نیەتی. زۆر زۆر تایبەتە بەڵام لەگەڵ ماڵەکانە ناگونجێ ئینا زۆپایداش گەرمیەکەی خۆشە تەڕەشوای نایەڵێ لە ماڵە ژوورەکان هەمووی گەرمەکە گەرمیەکەی تەبیعیە بەڵام لەگەڵ ماڵەکانە ناگونجێ ماڵەکان هەمووی ڕازاوەیە هەمووی پلاسیکە هەمووی نەوعاونە و گۆڕ ینی ڕازاوەتەوە لەبەر ئەوە پیاو ڕازیە زۆپا دانێ بەس ژن ڕازی نابێت زۆپا دانی یعنی لەگەڵ ئەوە فەرقی زۆرە لەگەڵ ساڵانی زووە بە ناچاری خەڵک زۆپای داردانێ ساڵانە ئێمە بە لای کەمەکەی پێنج بەرمیلمانەوێ لا کەمەکەی پێنج بەرمیل جا بەشمانەکە پێنج بەرمیل بکڕە بە بە 260 هەزار بزانە کە کوێ ئەگرێتەوە خەڵک نیەتی تا ئێسێش نەوتمان وەرنەگرتووە بارگرانێکی زۆر قورسە بۆ خەڵک خەڵک ئیش و کاری نییە خەڵک کاسبی نییە ئەلێ سەبە و لاوە هەتا ئەکەوینەوە مانگی حەوت و هەشت خەڵک کەسابەتی نییە ئەرچی زۆرە بۆ پیاوە ئەرکەکە پیاوەی کێشێ بۆ پیاو ئەرکی زۆرە ئینا بۆ بۆ ماڵ مناڵ بۆ عیلە ئەرکی وای نییە بەڵام ئەرکەکە هەمووی کەوێتە سەر شانی پیاوان. بەڵێ ئازیزان وەک ئاشکرایە لای هەموو لایەک لە چوارشەمەوە تاقیکردنەوەی کۆتایی وەرزی یەکەمی خوێندن دەست پێکا لە قوتابخانەکانەوە لە ئێستایا هەم قوتابیان و و قوتابخانەکانیش خەریکی ئامادەکارین بۆ بەڕێوەچوونی ئەم پڕۆسەیە دیارە ئەوەی کە لای هەموومان جێگەی پرسیار نییە ئەوەیە کە خانەوادەکان ئەکرێ ڕۆڵێکی زۆر گرنگ بگێڕن لە سەرکەوتنی قوتابیەکەیان لە تاقیکردنەوەکانی وەرزی یەکەم و هەر تاقیکردنەوەیەکی تری قۆناغی خوێندنیان بێ، بەڵام ئێمە لەم تەوەرەیە ئەمانەوێ بزانین پێویستەکە خانەوادەکان و بنەماڵەکان و خێزانەکان چۆن هاوکاری قوتابیەکانیان بکەن بۆ ئەوەی کە کەشێکی ئارامیان بۆ بڕەخسێنن و بتوان بە باشترین شێوە سەعی خۆیان بکەن و ئەو نمرەی کە دڵخوازی خۆیان و خانەوادەکانیانە بەدەستی بهێنن. لێرە زۆر بەڕێز مامۆستا ئاکۆ ستار بەڕێوبەری ئامادەیی لیدەرس میوانمانە و زیاتر گفتوگۆ بکەین سەبارەت بەو بابەتە. مامۆستا زۆر بەخێر بێن. زۆر سوپاس. سوپاس بۆ ئامادەبوونت. مامۆستا ئەمەوێ ئەوە بپرسم خانەوادەکان چۆن ئامادەکاری بکەن لەم یەک دوو ڕۆژەی پێش دەستپێکردنی تاقیکردنەوەکانیان بۆ ئەوەی کە قوتابیەکەیان یاخود منداڵەکەیان ئامادە بکەن بۆی بچێت ناو پرۆسەی تاقیکردنەوە؟ بەناوی خوای گەورە دەستان خۆش بێ یاخوا بۆ بەرنامەیە و دەرفەتە دیارە ئێمە لەم قۆناغەیە یان لەم هەفتەیە کە لە تاقیکردنەوەکان نزیکە بینەوە خۆمان لە خوێندنگاکانە جۆرێک لە شەڵەژان و جۆرێک لە هاوەکو مەراسیمێکی تایبەتمان هەیە ئەم مەراسیم و یان ئەم پرۆسەیە کە خوێندکار پێیدا تێئەپەڕێت یان ئێمە وەکو خوێندنگە پێیا تێئەپەڕین ئەم خوێنە لە عایلە و لە ماڵەکانیشمانە هەیە یعنی ئەم کاریگەریە بۆیە زۆر گرنگە ئێمە هەمومان ئێمە وەکو خوێندنگا خوێندکار و دایک و باوکیش پرۆسی تاقیکردنەوەکان جارێ بزانین چییە و گرنگی پرۆسی تاقیکردنەوەکان چییە خوێندکارە بێ یەکەم جار ئەوە بزانێت کە پرۆسی تاقیکردنەوەکان پرۆسەیەکی هەڵسەنگاندنە لەو بابەتانەی کە ڕۆژانە سەعی تیا کردووە، ڕۆژانە خوێندیەت خوێندویەتی، ڕۆژانە ئیمتیحانی تیا کردووە. یعنی تەنها پرۆسەیەکی هەڵسەنگاندنە ئەوە نەبێت کە چوزانم بڵین دەروونێک شپرزانێک دروست بکەین یان لە خۆمانی زۆر قورس بکەین کە ئەم پرۆسەیە پرۆسەیەکی زۆر ئاڵۆزە زۆر هیلاککەرە زۆر نا ئەمە. بۆ خوێندکارەکە بێ وا تێبگە کە پرۆسەیەکە ئەم خوێندکارە ڕۆژانە دەوامی کردووە خوێندوێتی لە ڕۆژانەیە تاقیکردنەوەی تیا کردووە پێش ئێستا تاقیکردنەوەی تیا کردووە بۆی گرنگە زۆر نەمان خاتە ژێر هەڵەشانێک و یان شەڵەژانێک و یان ئەوەی کە دواتر ئەو ئەنجامی کە بۆ تاقیکردنەوەکان دانراوە نەتوانین بەدەستی بێنین بۆ دایک و باوکەکان ئەبێ زۆر بە باشی لەمە تێ بگەن کە پرۆسەی تاقیکردنەوەکان پرۆسەیەکە بۆ هەڵسەنگاندنی خوێندکارە لەو بابەتانەی کە ڕۆژانە خوێندوێتی یان بۆ بابەتانی کە لە خوێندنگا ئەخوێندرێ چکم ئێمە احتیبالی هەیە خوێندکارێکمان هەبێت لە خوێندن و تاقیکردنەوەکانە زۆر سەرکەوتوو نەبێ بەڵام لە بابەتەکانی ترە و لە لایەنەکانی تری ژیانە خوێندکارێکی زۆر سەرکەوتوو بێ سەرکەوتوو بێ بۆ دایک و باوکەکان ئەبێ وا تێبگەن کە پرۆسەی تاقیکردنەوەکان پرۆسەیەکە بۆ هەڵسەنگاندنی خوێندکار لەو بابەتانی کە ڕۆژانە سەعی و خوێندنی تیا کردووە ئەم کە بەم شێوازە لێی تێگەیشتین ئێمە ئەو کاتە گرفتەکانی عایلە کەمترە بێ بەرێکەوتنەکانی چکم ئێمە کە نزیکە بینەوە لە تاقیکردنەوەکان عادەتەن ماڵەکانمان چوزانم دایک و باوک بە دیار بە خوێندکارەکەیان هەستە بڕۆ سەعیەکەت بکە ناوێ دابنیشی بە دیارمانەوە تۆ ئێستا کاتی خوێندنت تۆ ئێستا کاتی چوزانم سیرکردنی تەلەفیزۆنت نییە تۆ ئێستا کات ینی هەموو قسەکانی عایلەکان لەم ماوەیە ئەبێت ئامە بۆیە کە ئێمە لەگەڵ دایک و باوکەکان بەم شێوازە لە پرۆسی تاقیکردنەوەکان تێگەیشتن ئەو کاتە مامەڵەکردنیان لەگەڵ خوێندکارەکانیانە جیاوازترە بێ بەتەئکید. باش زۆر جار باس لە دڵسۆزیەکەین یانی ئێمەی خانەوادە حەزەکەین تەلەبەکەمان نمرێکی باش بەدەست بهێنێ دەرەنجامێکی باش بەدەست بهێنێ بەڵام لودێکی زۆرێکی نەسەر ئەبێت تۆ هەموو دەرەجەکانە تەواو بێت بۆ نمونە ئەبێ ئەو نە کاتژمێر سەعی بکەی ئەمە وا بێت بەم شێوازە بەم شێوازە ئەمە بەبەستی دڵسۆزیە بەڵام لە کۆتایی ئەمە دەرەنجامێکی باشی ئەبێ بۆ خوێندکارەکە. ڕاست بە تەئکید نەخێر چکم تۆ شتێک ئەگەر بە حەزی خۆت نەیکەی کەسێکی تر بیەوێ پێتی بکە چوزانم ئەنجامیشی بدەی لەوەیە بە جۆرێک لە جۆرەکان بە ناڕێکی ئەنجامی بدەی بۆیە بۆ تاقیکردنەوەکانیش وایە زۆر گرنگە لەم قۆناغەیە ئێمە کە باسمان لە دایک و باوکانە پێش تاقیکردنەوەکان ئێستا هێشتان کاتی تاقیکردنەوەکان دەستی پێ نەکردووە دایک و باوکەکە خوێندکارەکە دابنیشێنن مناڵەکانیان دابنیشێنن وەرن با دابنیشین لەسەر ئەم تاقیکردنەوانە ئەگەر با بگەینە کۆمەڵێک ڕێکەوتن بۆ نمونە پلانێک دابنێن یان دایک و باوکەکە لەگەڵ خوێندکارەکەیا پلانی سعیکردنەکە دابنێن بۆی ئەگەر کاتی نان خواردنی بوو یان ئەگەر کاتی پشووی بوو دایک و باوک پێی نەڵێ وەرە تۆ بڕۆ سەعی بکە چونکە ئێستا دایک و باوک ئەزانێ ئەم خوێندکارە کاتی پشووەکەیەتی زۆر گرنگە ئەمڕۆ یان ئەم دوو ڕۆژەی لە پێش تاقیکردنەوەکانە ماوە دایک و باوکەکان خوێندکارەکان دابنێن وەرن بە بەرنمەیەکی خوێندن دابنین بۆ کاتی تاقیکردنەوەکان بەیانیان سەعات چەند ئەبێت تۆ هەستی لە خەو دوای ئەوەی کە هەستای لە خەو یەکەم ئیشکە ئەبێ ئەنجامی بدەیت چییە بێ خواردنێک بخۆی دوایەوە دەست بە خوێندنەکەت بکەی کاتەکانی بنووسێ ینی بۆ گرنگی دانانی پلانی پێش تاقیکردنەوەکان بۆ خوێندکارەکە زۆر زۆر گرنگە و بۆ دایک و باوکەکەش زۆر زۆر گرنگە بۆ خوێندکارەکە گرنگی لەوەیە کە ئەزانێت چی ئەخوێنێ ئەزانێت چۆن ئەبێ بخوێنێ بۆ نمونە ئەزانێ سەعات هەشتی بەیانی کاتی خوێندنی فیزیایەتی چ بابەتێک لە بابەتی فیزیایە بخوێنێ چ بابەتێک لە بابەتی کیمیایە بخوێنێ ینی بە چەند سەعات ئەبێ ئەم بەشەی کە دایناوە بۆی تەواوی کە ئەگەر ئەمە نەکا ئەم بەرنامەی نەبێ دواتر چوزانم لەوێ سێ سەعات بۆ بابەتێک دابنێ کە زۆر گرنگ نەبێ زۆر زەرور نەبێ و ئەو نازانی شەو گەیشتووەتە سەعات یانزەی شەو بەیانیش تاقیکردنەوەیەتی فریا نەکەوتووە دووسێ بەشی ماوە تەواوی کە بۆیە زۆر گرنگە پێش تاقیکردنەوەکان لەم کاتەی کە سەرەتای تاقیکردنەوەکانە دایک و باوک لەگەڵ خوێندکارەکەیا دابنیشن بەرنامەیەکی جوان دابنێن بە ڕاوێژ و بە گفتوگۆ ئەم بەرنمەیە یارمەتی خوێندکارەکە دەکاوە سەرکەوتوو بێ یارمەتی دایک و باوکەکەش ئەدا کە ئەزانێ هەیە تر پێویست ناکە ڕۆژانە پێی بڵێ بڕۆ تۆ خوێندنەکەت بکە بڕۆ تۆ سعیەکەت بکە نەخێر ئەم کاتانەی کە دایناوە لەم کاتەیا سەعی ئەم بابەتاکە ئەم کاتە کاتی ئیسراحەتێتی کاتی پشوێتی کاتی سیرکردنی تەلەفیزیۆنیەتی چوزانم کاتی هەر بابەتێک لەو بابەتانە ئەبێ زۆر لەسەری دووبارە نەکرێتەوە بەڵام ئەمە ئەوە گرنگە ینی دایک و باوک ئەم بەرنمەیان لەگەڵ مناڵەکانیان داودێ دانا چاودێری بکەن بۆ نمونە دایناوە سەعات هەشتی بەیانی هەستە سیرەکەی مناڵەکەی سەعات نۆ هەڵەسێ لە خەو بۆیە کە مادەم دایناوە سەعاتی هەشت دایک و باوک خۆی ئاگای لە بەرنامەی مناڵەکەیەتی پێویستەکە سەعات هەشتی هەڵی سێنێ بزانێ هۆکار چیە ئەم درەنگ هەڵەسێ؟ بزانێ هەر عادەتەن ئێستا کاتی زستانە خەوی زستان خۆش بووە بەیانیان هەمومان. خۆمان حەز ناکەین هەستین. بۆیە کە گەر بەرنامەیەکت نەبوو یانی ئەگەر ئێمە ئیستا بەڕێزتان بۆم بەرنامەیە ئەگەر نەتان وتبێ ئێمە سەعات حەوت ئەبێ هەستین لەبەرەوەی بەرنامەم هەیە ئەو کاتە هەڵناسای یانی هەر ڕۆژانی تر کە ڕۆژانی پشوون هەڵناسی. بۆیە گرنگە ئەم بەرنامەیە هەبوو کەسێک هەبێ ئێمە هەموو کاتێک موبایلەکانمان کردوتە چاودێر بەسەر خۆمانەوە موبایلەکەی وا لە ئێماکە هەڵسە هەڵمانسێنێ بۆیە گرنگە لەگەڵ موبایلەکە ئێمە ئامۆژگاری لە لە هینەکانی داهاتوو ئەوە بکەین ئامۆژگاری دایک و باوکانەکەین کە موبایل لە مناڵەکانیان دوور بکەنەوە لە بەرامبەر ئەوەیە بۆ خەبەرکردنەوەیان لە خەو و لە بەرنامەکانیان پێویستە دایک و باوکان خۆیان ببنە سەعات و ئەبێ بە هەڵیان سێنن بەیانیان. مامۆستا ئاکۆ جاری وا هەیە لە ناو خانەوادەیەکا زیاتر لە مناڵێکیان هەیە کە قوتابیە یاخود دوو مناڵ سێ مناڵیان هەیە ئەم مناڵانە بەبێ ئەوەی کە هیچ کۆدێکی لەسەر بێ هەر مناڵی تەبعەتێکی جیاوازی هەیە یان توانایەکی جیاوازی هەیە بۆ تێگەیشتن بۆ خوێندنەوە بۆ سعیکردن و تێگەیشتن لە بابەتەکانیان مناڵ هەیە حەزەکا بە ڕۆژ سعی بکە هەیە حەزەکا بە شەو سعی بکە دایک و باوکان و خانەوادەکان چۆن لەم جیاوازیە تێبگەن و ئەوەی کە بۆ مناڵێکیان گونجاوە نەیسەپێنن بەسەر مناڵەکەی ترا و هەریەکەو بە سروشتی خۆی مامەڵەیان لەگەڵا بکات. پرسیارەکەت زۆر جوانە. ئێمە هەر عایلەیەک ئەکرێ دوو سێ مناڵی هەبێ. گرنگی لە چیایە کە ئەڵێم ئەم دوو ڕۆژە پێش تاقیکردنەوەکان ئەبێ لەگەڵیا دابنیشین، کە لەگەڵیا دانیشتین بۆت ڕوون ئەبێتەوە. ئەم ئەڵێ من بەیانیان ئەمەوێ چوزانم سەعاتێک درەنگتر هەستم لە خەو. لە بەرامبەر ئەوەیە ئەبێ لە شەوەکە بیت قەربوو کاتەوە دایک و باوکەکەی. کە بەرنامەکەیان بە گفتوگۆ دانا، بە حەزی خوێندکارەکە دانا، ئەو کاتە خوێندکارەکە ئەکەنە ژێر بەرپرسیارێتیەوە. یانی ئەڵێ ئەم کاتە کە دامناوە خۆم دامناوە من وتومە لەگەڵ دایک و باوکما وتومە من سەعاتی هەشتی بەیانی سەعاتی نۆی بەیانی چوزانم سەعاتی یانزەی شەو کاتی خەوتنمە سەعاتی حەوتی ئێوارە کاتی خوێندنمە مادەم بە ڕاوێژ لەگەڵ دایک و باوکەکەت لەگەڵ منداڵەکە دایان ناوە بۆیە بەریەککەوتنیان کەمترە بێ خوێندکارەکە خۆی دایناوە کە ئەم سەعاتە بخوێنێ یانی دایک و باوکەکەت نابێ فەرزی کەن بەسەر خوێندکارەکانیانە چکم جیاوازی کەسایەتی مناڵەکانیان جیاوازە کە دانیشتن لەگەڵیان کە گفتوگۆیان کرد لەگەڵیان کە بە ڕاوێژ لەگەڵ مناڵەکانیان دەکرد ڕای مناڵەکانیان وەرگر لە دانانی بەرنامەی خوێندن و سعیکردنەکانە ئەو کاتە خوێندکارەکە چێتە ژێر باری بەرپرسیارەتیەوە خۆی هەڵەسەنگێنێ کە ئایا ئەم کاتی کە ئێستا دامناوە خۆم وتوم ئەبێ من فیزیا بخوێنم ئەبێ من بیرکاری بخوێنم بەڵام ئیستا سیرەکەم بیرکاری ناخوێنم خەریکی مۆبایلم یان خەریکی تەلەفیزۆنم ئەگەر بە ڕاوێژ داندرا لەگەڵ منداڵەکانە ئەم بەرنامەیە ئەو کاتە تەکیید خوێندکارەکە باشتر گوێڕایەڵە بێ و کەمترین بەریەککەوتنی عایلەیمانە بێ ئەم پرۆگرامە دانانی ئەم شێوازە لە سعیکردن و پرۆگرام کەمترین کێشە لە عایلەکانە دروستەکە کە لەم کاتەیە زۆر ئەو گرفتانەمان بۆ دروست دەکا. گرنگە ئەم گفتوگۆیی کە ئەم دوو ڕۆژە ئەنجامی دەن پێمان وتووە بەرنامەدانانی بۆ سەعیکردن خوێندکار هەیە لەوەیە لە ئێستاە ئامادە نەبێ بە تاقیکردنەوەکان یان ئەڵێ مامۆسا مناڵەکەم هەموو ڕۆژێک سەعیەکە و چەند ساعتێک سەعیەکە بەڵام دوای لە ئیمتیحانە دەرەجە ناهێنێ لە تاقیکردنەوەکانە دەرەجە ناهێنێ ئەمە هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە ئەم گفتوگۆیی کە دانراوە دایک و باوکەکە زاڵ بووە بەسەر گفتوگۆکە یا دایک و باوکەکە پلانەکەی بۆ داناوە ئەبێ قەناعەت بۆ خوێندکارەکە دروست کەن ئەم تاقیکردنەوانە بۆ چۆ گرنگە ئەم تاقیکردنەوانە لەگەڵ چ پێداویستێکی تۆیا گرنگە یعنی کە جوابی ئەم پرسیاری وەرگرتەوە خوێندکارەکە خۆی توانیتی جوابی ئەم پرسیارە وەرگێتەوە کاتە سعیەکە بەڵام ئەگەر نەزانێ یان چوزانم تاقیکردنەوە لای شتێکی بایەخ بێ بایەخ بێ شتێکی بێ کە زۆر گرنگ نەبێ لە لایەوە ئەو کاتە سەعی و تاقیکردنەوە ئەنجام نادا یان ئەنجامیشیدا لە لای لەبەرچاوی دایک و باوکەکە ئەڵێ سەعیەکەم وەخوێنم بەڵام دواتر لەو لاوە چوزانم بە قەڵەمەکەی خۆی مەشغوڵەکە خۆی لەسەر دەفتەرەکەی شتە نووسێ هۆکارەکەی ئەوەیە کە ئەم تاقیکردنەوە ئەم تاقیکردنەوانە یان پێش ئەوەی تاقیکردنەوەکە ئەنجام بدرێت دایک و باوک ئەبێ بۆی ڕوونکەنەوە کە ئەم تاقیکردنەوەیە بۆچی گرنگە. دایک و باوک لەوەیە بپرسن ئێمە ناتوانین قەناعەت بە مناڵەکانمان بکەین کە ئەم تاقیکردنەوەیە بۆچی گرنگە. ئێمە هەر یەکێک لە ئێمە چەند پێداویستییەکی هەیە. ئەمانە پێداویستی فیسیۆلۆجین یان لەگەڵ لەدایکبوونی مرۆڤ دێنە پێشەوە ینی یەکێک لەوانە حەزی قودرەتە مانەوەیە ینی بۆ نمونە گەر تۆ پەرداخێک ئاو نەخۆیتەوە احتیمالی هەیە لە تو نابخنکی ئەگەر تۆ چوزانم یەگن ئەگەر تۆ پارەیەکت نەبێ ڕۆژانە پێی خەرج بکەی یان بیدەیتە شتێک بۆی بیخۆی ژیانی پێ ژیانی پێبڕێکی لەوەیە ژیانت لە ناو بچێت خاڵێکی ترمان هەیە پەیوەندی بە چیەوەیە پەیوەندی بە فیسۆلۆجی یان پەیوەندی بە قودرەتەوە هەیە من حەزەکەم کەسایەتێکی گەورەم هەبێ حەزەکەم لەناو خەڵکە جێگەی قیمەت و جێگەی بایەخ بم حەزەکەم خەڵک ڕێزم لێ بگرێ خەڵک احترامم لێگرێ پلە و پۆستێکی باشم هەبێ یان بەشێکی تر یان پێداویستیەکی تر کە ئێمە پێداویستیمان هەیە بریتە لە خۆشەویستی. من حەزەکەم دایک و باوکم خۆشمیان بوێ من حەزەکەم چواردەورەکەم خۆشەویست بم لەناو چواردەورەکەمە ڕێز خەڵک ڕێزم لێ بگرێ ئەمە تقریبا دوسێ پێداویستیە گرنگە دایک و باوک ئەم تاقیکردنەوانە یان پرۆسەی خوێندن ببەستنەوە بە یەکێک لە پێداویستیانەی خوێندکارەوە یعنی ئەمە زۆر هەڵەیە کە خوێندکار و دایک و باوکیش گەشت ئەگەنەوە قەناعەتەی کە ئەڵێن بۆ نمونە خوێندن هیچ قیمەتێکی نەماوە یان خوێندن هیچ بەهایەکی نییە یان توزانم تەخڕ تەواویشی کەی دواتر بە هیچ شتێک نابی یان لە ماڵەوە بێ دانیشی نمونە نەرێنیەکانمان نمونە نەرێنیەکان پیشانەدەن هۆکارەکەی چییە هۆکارەکەی ئەوەیە تەنها خوێندنیان بەستۆتەوە بەلایەنی مادی و لایەنی بەقائی هینەکەوە بەقائی کەسە مناڵەکەوە ینی تۆ تەنها یەک لایەنت حساب بۆ خوێندن کردووە ینی هەموو ئەو پرسیارانێکی ئەمڕۆ ڕۆژگارە لە خوێندکارەکانە کرێ دایک و باوکانە کرێت تەنها سەیری ئەوەکەن کە تۆ ئەگەر پارەیەک بەدەست نهێنی یان ئەگەر تۆ شادەیەک شت هەبێ لەوێ تەعین نەبی لەوێ نا لەگەڵ ئەوەیە ئێمە ئەڵین خوێندن بەشێکە بۆ کەسایەتی مرۆڤ کە تۆ قودرەت حەزی خۆدەرخستن یان حەزی قودرەت یان ئەوەی کە کەس و کەسایەتیەکت هەبێ یەکێکە لە پێداویستیەکانی مرۆڤ ئەکرێ خوێندن ببەستینەوە بەمەوە ئەکرێ پرۆسی تاقیکردنەوەکان ببەستینەوە بەمەوە کوڕی من کچی من ئەگەر تۆ خوێند بخوێنی شادەیەکت هەبێ سبینێ لە ناو خەڵکا بەڕێزەبی سبینێ لە ناو خەڵکا کەسایەتیەکی ترت هەبێ احتیمالی هەیە چوزانم ببیتە ئەندام پەڕلەمانێک احتیمالی هەیە ببیتە وەزیرێک احتیمالی هەیە ببیتە دکتۆرێکی زۆر باش احتیمالی هەیە ببیتە مهندسێکی زۆر باش ئەمە وەک واز لە لایەنە مادیەکەی بێنە وەکو کەسایەتی کە کەسایەتیەکی ئەبیتە ژمارە لە ناو ئاستە دوو پەیوەندی بە خۆشەویستیەوە هەیە یعنی ئەگەر خوێندکارەکە مناڵەکەت بزانێت تۆی خۆشەوێ یان تۆ گەر ئەم خۆشەویستیە ئەم خوێندکارە لە امتحانە سەرەکی دەرەجەیەکی باشە هێنێ دوایی دایتێتەوە دایک و باوکی خۆشیەکەن باوەشی پیاکرد ئەم باوەش پیاکردنە هۆکارێکە بۆ ئەوەی کە مناڵەکە سەعی بکا بخوێنێ بڵێ مادەم دایک و باوکم منیان خۆشەوێ حەزەکەن من لە امتحانەکانە دەرەجەیەکی باش بێنم بۆیە من امتحانەکانە دەرەجەیەکی باشە هێنم یان باشتر سەعیەکەم بۆیە گرنگە لەم بەرنمەی کە دایانێن ئەم گفتوگۆیە لەگەڵ مناڵەکانیانە ئەنجامەیەن دایک و باوک بگەنە ئەو قەناعەتەی یان بگەنە ئەوەی کە قەناعەت بە مناڵەکانیان بکەن تاقیکردنەوەکان گرنگن قەناعەت بە مناڵەکانیان بکەن تاقیکردنەوەکان بە کوێی دەردەکانی ئەوانە خۆ. کۆمەڵێک تەکنیک ڕێکاری نییە بەکاربێنن. مامۆستا ئاکۆ دەربارەی خۆشەویستی و ئەنجامی تاقیکردنەوەکان جار وا هەیە مناڵ باش نابێ یاخود توانای تێگەیشتنی ئەوەندە نییە کە وەکو خوشک و براکانی یاخود وەکو هاوڕێکانی دەرەجەیەکی بەرز بێنێ ئەکرێ خانەوادە یاخود دایک و باوک خۆشەویستی ببەستێتەوە بە ئەو نمرەی کە بەدەستی ئەهێنن لەناو تاقیکردنەوەکانا یاخود چۆن مامەڵەیەکی دروست بکا لەگەڵ بابەتی خۆشەویستی و بەدەستهێنانی نمرەی بەرز. ئەها ئێمە شتێکمان هەیە خۆشەویستی بۆ منە ئەمەی کە من باسم کرد بۆی تێکەڵی نەکەین مناڵەکە خۆی سەعیەکە لە بەرەوەی دایکی خۆشی ئەوێ بەم شێوازە بەڵام دایک و باوکەکە ئەبێ نابێ ئاوا سەیری بکەن نابێ بەو چاوی مناڵەکە سیری دایک و باوکەکە دایک و باوکە سیری مناڵەکە بکەن نەخێر تاقیکردنەوەکان هیچ پێوەرێک نین بۆ خۆشەویستی و یان ڕق لێبوونەوە لە مناڵەکانیان. ئەبێ بە خۆشەویستی مەرج ئەو کاتە. بەتەئکید ئەوە خۆشەویستی مەرجدارەکە. ئێمە لە سەرەتاوە وتمان تاقیکردنەوەکان پرۆسەیەکن بۆ هەڵسەنگاندنی خوێندکارەکە لە چییە لە بابەتێکە کە بابەتی ناوی بابەتی خوێندنە و چەند بابەتێکە کە فیزیایە کیمیایە نازانم چوزانم بابەتەکانی کوردی بیرکاری یعنی تاقیکردنەوە تەنها لەم بابەتانەیە ئەکا. ئەم خوێندکارە تاقیکردنەوە لە ژیانا ناکا ئەم خوێندکارە نەهاتووە تاقیکردنەوە چوزانم لە بەهای مرۆڤایەتیا بکە نهاتووە لە بەهای کەسایەتیا بکە نەخێر بۆیە دایک و باوک بە هیچ شێوەیەک نابێ خۆشویستن یان ڕق لێبوون ببەستنەوە بە بەدەستێنانی نمرەیەکی بەرز لە مناڵەکانیانە بەڵام مناڵەکان ئەزانن ئەگەر دایک و باوکیان تا ئەنجامێکی باشیان هەبێت دایک و بێتە جێگەی دڵخۆشی دایک و باوکیان ئەمە پێوترێ خۆشەویستی دایک و باوک بۆ منداڵەکان. مامۆستا ئاکۆ ئیتر یانی ئێمەی کورد کەسانێکی کۆمەڵایەتین حەزمان لە پەیوەندی کۆمەڵایەتی و سەردان و گەڕان و چونە دەرەوە ئەم بابەتانەیە عایلەکان تا چەنە گرنگە ئەو فترێک کە ئیمتیحانە ئەمانە کەم بکەنەوە بۆ نمونە میوانێک تەلەفونەکە ئەڵێ من یەم بۆ ماڵتان تۆ یەکسەر بڵێ من پێم ناکرێم مناڵەکەم ئیمتیحان هەیە قەیچێکە گەر ئەمە ڕەتکەینەوە لە پێنا ئەوەی کە منداڵەکەمان نمرێکی باش بەدەست بێنێ. ڕاست ئێمە وتمان ئەم پرۆسەیە کە ناوی پرۆسەی تاقیکردنەوەکانە ئەبێ پرۆسەیەکی بەرنامەداڕێژراو بێ. یعنی یەکێک لەو بەرنامە داڕێژراوانەی یان کە ئێمە بە دایک و باوکەکانی ئەڵێن من دوێنێ لە کۆبوونەوەی دایک و باوکانیش پێم وتن کە ئێمە بێ ژینگەیەکی گونجاویان بۆ بڕەخسێنین ژینگەی گونجاو کۆمەڵی شتە گرێتەوە لە خۆی یەکێک لەوانە ژینگەی عایلەیی یان پەیوەندی کۆمەڵاتیەکانە لەم قۆناغەیە کە قۆناغی تاقیکردنەوەکانە بۆیە زۆر گرنگە دایک و باوکان لەم قۆناغەیە کە قۆناغی تاقیکردنەوەکانە ئەم پەیوەندی کۆمەڵایەتیانە کەم بکەنەوە قیچێکە با پورزاکەی تەلەفۆنەکە خاڵۆزاکەی تەلەفۆنەکە ئەمڕۆ کاتی ئیمتحاناتە بە مناڵەکانمان تاقیکردنەوەیان هەیە بە سەردانەکان کەم بکەینەوە یان چوونە دەرەوە و عادەتەن عایلەکانی خۆمان ڕۆژانی پشۆکان ئەچنە دەرەوەی شار قیچێکە با دوو پشووی تێ دوو هینی تێکەوێ دوو پشووی تێکەوێ یان دوو تا دوو لەم کاتی تاقیکردنەوەیانەیە دوو پشووی تێکەوێ بە ئەم کاتە نەچنە دەرەوە یانی هیچ شتێک لە دنیا ناگۆڕێ چونکە ئەمە دواجار کاریگەریە بێ لەسەر مناڵەکەت لەوەیە من بۆی نمونەیەکی عملیتان بۆ بگێڕمەوە خوێندکارێکم هەیە ئێستا لە کولیەی طوبە پار تقریبا دەرجێکی زۆر باشی هێنا الحمدلله لە جەژنە تەلەفۆنی بۆ کردم ئەگریا خۆ یەکێکە لە خوێندکارە زۆر زیرەکەکان ینی ئەنجامێکی لە کاتی تاقیکردنی شار ئەمانزانی کە خوێندکارێکی زێک تەلەفۆنی بۆ کردم ماڵی پورێکمان نازانم لە کوێوە هاتووە کە دانیشتوینەوانە قسەیەکی کردووە داوێتی لە دڵی ئەم هەفتەیەکە خوێندکارە سەعی بۆ ناکرد ئیتر هەتا من دوو ساعت قسەم بۆ کردووە کە ئەمە شتێکی وانە ئەمە گرنگ نییە دواجار دەرەجە بێنی ئەو خینەی کە تالیقی لێ داوی ئەو خزم و کەسوکاری کە تالیقی لێ داوی جێگی شانازیت پێوا کار پێش هەموو کەسێ ئەو ڕسمەکەی تۆ دانێ ئەڵێ ئەمە پورزای من بوو ئەمە خاڵۆزای من بۆ دەرەجەکەی هێناوە بۆیە ئەو کاتە لەوەیە یعنی ئەم پێم باسەکە لەوەیە ئەم پەیوەندیە کۆمەڵایەتیانە لەم کاتانەیە زەرەر لە مناڵەکانمان ئەدا ڕەنگە بەڕاستی. تەنها تەعلیقێکی بەسیت کرد ڕەنگە من هەر بە مەبەستیش نەموتبێ بەڵام بەتەئکید کاریگەری بکاتە بەتەئکید سەر ئەو خوێندکارە بە بەتەئکید دواجار شێوازێک. دایکیشی تەلەفۆنی بۆ کردمەوە دوای ئەوەی کە من قسەم کرد و گفتوگۆم کرد لەگەڵی وتی وەڵی مامۆستا زۆر باش بووە ئێستا لە دوای قسە و گفتوگۆکان زۆر زۆر باش بووە بەڵام ئەو قسەیە کاریگەری هەیە سێ چوار ڕۆژە ئەم خوێندکارەمان کە خوێندکارێکی زۆر زۆر زیرەک سەعی بۆ نەکرا بۆیە زۆر گرنگە دایک و باوکان ئاگایان لەم کاتانە بێ لەم کاتانەیە تا ئەتوانن پەیوەندی کۆمەڵایەتیەکان کەم کەنەوە و ژینگەی ماڵ و کەسایەتی و عایلەکانیان بڕەخسێنن بۆی بتوانن تا پرۆسی تاقیکردنەوەکان پرۆسەیەک بێ کە جێگای خوازراو بێ بۆ دایک و باوکەکە و بۆ خوێندکارەکانیش. بەس یانی کێشەشمان هەیە جاری وای تر خێزان هەر وردە کێشەش بێ هەر هەیەتی ئەم کێشانەش کە ڕوو ئەدات ناو خێزانە ئەتوانین بە شێوازێک مامەڵی لەگەڵاکەین کە کاریگەری نەکاتە سەر خوێندکار. ڕاست یەکێک لە خاڵەکانی تر لە ژینگەی خوێندنە ئێمە پێویستە ئامادەی بکەین بۆ خوێندکارەکە لە ماڵەوە لەم کاتی تاقیکردنەوانەیە خاڵی یەکەم وتمان ئەوەیە کە پەیوەندی کۆمەڵایەتەکان تا بتوانین کەمتر کەینەوە یان هەتا پێویستێکی زۆر زۆر زەرور نەبێ ئەنجامی نەدەین خاڵێکی تر ئەمەیە خوێندکار هاتووە بەلای من ئەڵێ مامۆستا بەهۆی کێشەی دایکم و باوکمەوە ئەم کاتی ئیمتحانانە من خراپ بوومە دایک و باوکم دایم شەڕیانە بەیەکەوە دایم خەریکی دەنگە دەنگن و منیش لە قاتی سەرەوە یا منیش لە ژوورەکەی خۆمە تەرکیزمە بچڕێ ئاگام لە ئەمە نامێنێ چکم دایک و باوک خوێندکار بۆ دایک و باوکی دایک و باوکی زۆر لا پیرۆزە بۆیە ببینێ کە دایکی کێشەیەکی هەیە یان باوکی کێشەیەکی هەیە باوکی لەگەڵ دایکیا باش نییە یان دایکی لەگەڵ باوکیا باش نییە ئەم خوێندکارە بە ئاسانی تەرکیزی نایەتەوە ئەونەی بیر لەوا کاتەوە کە ئەم کێشەیە بۆ ڕوویداوە ئەم کێشەیە بۆ هەیە لە ماڵەکەیە بۆ لە عیلەکەی هەیە ئەونە بیری negative و هەر عادەتی بیرکردنەوەی ئێمە وایە ئەگەر شتێک ببینین لە ستا هەشتای بە negative سەیریەکەین لە ستا بیستی ئەمێنێتەوە بە positive سەیرەکەین بۆیە ئەم کێشانە لە عایلەکانە کاریگەری زۆرێ بێ لەسەر مناڵەکان ئێمە نەسیحەت و ئامۆژگاری دایک و باوکەکانەکەین کە لەم کاتەیە ئەگەر گرفتێکشان هەیە ئەگەر کێشەیەکیشان هەیە بە هیچ شێوەیەک چوزانم ینی لە بینی دوو وڵاتە شەڕ بێ ماوەیەک ڕاگەێنن ڵێنە من ناوی فترەی ئاگربەستە ینی با ئەم دوو هەفتەی کە لە بین هەیە با ئەم دوو هەفتەی هەفتەی ئاگربەست بێ بۆی کاریگەری لەسەر مناڵەکانیان نەبێت چکم لەوەی خۆیان دواجار ژیانێکی ئاسایی دەست پێ بکەنەوە لە دوای ئەمە بەڵام مناڵەکانیان نەتوانێت بچێتەوە سەر ڕێگای ئاسایەکە و ژیانەکەی کە ڕەنگ بە احتیمالی هەیە ئەم خوێندکارە لە داوەتوێکی زۆر باشی چاوەڕوان بکە بەڵام بەهۆی گرفتێکی بەسیتی دایک و باوکەکەەوە لەسەرەوەی چوزانم چێشتەکەی نەکوڵاوە لەسەرەوەی چایەکەی خۆش نییە لەسەر ئەم کێشانە مناڵەکەی کە تەمەنێک مستەقبلێکی تر لەو مستەقبلێکی هەیە چاوەڕێی بکە یانی. ئەوەی کە دیاریشە کێشەی خێزانی هەمیشە کاریگەری لەسەر مناڵ بەجێهێڵێ. مامۆستا یەکێک تر لەوانەی کە پێویستە دایک و باوک یاخود خانەوادە ڕەچاوی بکا شێوازی قسەکردنیەتی لەو فترەیە لەگەڵ ئەم مناڵەیە مەسەلەن ئێمە زۆر ئەو کێشەیەمان هەیە هەرمنە ئیمتیحانەکان دەست پێکا چینە ناو فترەی تاقیکردنەوە دایک و باوک ئەڵێ بەخوا زۆر سیقەم بەم مناڵەم نییە سەعی ناکا و ئاگای لە دەرس و دەوری نییە و هەر خەریکی مۆبایلە یانی ئەوەندەی بە زمانێکی ڕوخێنەر قسە ئەکا ئەوەندە بە زمانێکی هاندەرانە قسە ناکا قسە چییە بۆ خانەوادەکان دەست خۆش بێ ئەوە تقریبا تینێکی زۆر جوانە تێبینێکی زۆر جوانە ئێمە لەم قۆناغی تاقیکردنەوانەیە وتمان نەبێ کێشە و ئاژاوە نەبێ بە هەمان شێوە هۆکاری کێشە و ئاژاوە چییە هۆکاری قسەکردنەکانمانە بۆیە گرنگە لەم کاتی تاقیکردنەوانەیە هیچ حاڵەتێکی negative لە زمانی ئێمەوە نەیاتە دەرەوە بەرامبەر بە خوێندکارەکە و بەرامبەر بە عایلە و کەسایەتیەکان یان هەر تاکێکی لە عایلەکە چون لەوەیە دایکێک قسەیەکی تون یان قسەیەک بە جۆرێک لە جۆرەکان بە مناڵەکەی تر بڵێ ئەم لێرەوە دڵی پێی بئێشێ بۆیە زۆر گرنگە لەم کاتی پرۆسی تاقیکردنەوانەیە زۆر ئاگامان لە گفتارەکانمان بێ کە قسەیەک نەکەین ببێتە هۆکاری ئەوەی کە ئەم خوێندکارە هەستی بریندار بکە یعنی ئەمەی کە تۆ پێی بڵێ تۆ سەعی ناکەی یان تۆ هەستەکەم هیچ ئەنجامێکت نییە یان تۆ هیچ ئەنجامێک بەدەستنایانی هیچ لە مۆزوعەکەی ناگۆڕێ ئەگەر تۆ لە سەرتاوە لەگەڵ بەرنمەکە لەگەڵ یا بووبێتی ئەتوانی وەکو هەڵسەنگاندن هەڵسەنگاندنی یانی وەکو ئاگادارکردنەوە ئاگاداری بکەیتەوە بەڵام وەکو ئەوەی کە پێی بڵێی تۆ ئەمە نا یەکسەر بەبێ هیچ قسەکە یعنی ئەم قسەی کە پێی ئەوترێ هیچ قسەیەکی زانستی نییە احتیمالی هەم خوێندکارە بچێتە تاقیکردنەوە و ئەنجامێکی زۆر باشی بینێ دواتر قسەکەی دایکی بە ناڕاست ئەشکێتەوە قسەکەی باوکی بە ناڕاست ئەشکێتەوە بۆیە گرنگە لەم کاتی تاقیکردنەوەیانە تاقیکردنەوانەمانە لە عایلەکانمانە لە خانەوادەکانمانە هیچ گفتوگۆیەکی negative نەبێ یان هیچ قسەیەک نەکەین کە کاریگەری لەسەر خوێندکارەکە هەبێ بە جۆرێک لە جۆرەکان بە خودی خوێندکارەکە و بە ئەو کەسانی کە لە چواردەوری خوێندکارەکەشن. مامۆستا ئاکۆ گەر لە کۆتاییا شتێکت مابێ ئێمە کاتمان نەما. دەستان خۆش بێ یاخوا ئەمە من شتێکی وام نەماوە تەنها ئەوە گرنگە ئەم پرۆسەیە دوو هەفتەیەکە ئێمە کە چۆن ئەبێ بزانین لە خوێندنگا هەموو ساڵەکەمان یان چوزانم ساڵێکی ڕێک ئەخوێنین یان وەرزێک ئەخوێنین بۆ یەک هەفتە تا هەڵسەنگانی تیاکەین گرنگە دایک و باوکیش هەست بەوە بکەن کە ئەم پێ شش سێ چوار مانگەی کە خوێندراوە ئەم دوو هەفتەیە کە ئەنجامەکەی ئەبینینەوە یان هەڵسەنگانی تیاکەین بە ئەم دوو هەفتەیە لە خۆبردونیان هەبێ بە ئەم دوو هەفتەیە بەرنمەکانی ژیانیان وەکو خۆی نەڕواتە ڕێیا زۆر نۆرماڵ بێ تا ئەتوانن دوور بکەونەوە لە بەکارهێنانی موبایل بە قەناعەت بە مناڵەکانیان بکەن ئەم ماوەیە من پێم خۆش بوو لەوەش هەندێک گفتوگۆ بکەین بەڵام پێچێ دەرفەت ئەوە نەبووبێ قەناعەت بە منداڵەکانیان بکەن بە زۆر و بە توندوتیژی نا بتوانن موبایلەکانیان لێ وەرگرن نا بە گفتوگۆ و بە دانیشتن کە بەرباسمان کرد بتوانن موبایلەکانیان لێ وەربگرن چونکە موبایلەکان هەر دەقەیەک و هەر سەعاتێک کە سەیریەکە چەندین سەعاتی دوای ئەوە تەرکیز و خەیاڵ و داڵغەیە بات بە گفتوگۆ دابنیشن لەگەڵیانە ئەم ماوەیە با خەتی ئینتەرنێتەکە پڕ نەکەنەوە با خۆشیان ئەم ماوەیە تاتوان بۆی بەر موبایل خۆیان نەبینن مناڵەکە خۆی نەبینێ موبایلی بەدەسەوەی بزانێ دایک و باوکیشی ئەم ماوەی خەریکی موبایل نین چۆزانم با کتێبێک بەدەسەوە کتێبێک بخوێنێتەوە یان دانیشن لە ناو عایلەکە گفتوگۆ بکەن کە هەروا بکەین جۆرێک جۆر لە ئیهمالکردن یان جۆرێک لە پشتگوێخستنی تەکنەلۆژیا و ئینتەرنێت و موبایل و ئەمانە پشتگوێ بخەین بۆی منداڵەکەش ئەو ژینگەی کە دروستێکین منداڵەکەش بێتە ناو ئەو ژینگەیەوە و بە هەمومان لەسەر سەرکەوتنی ئەم پرۆسەیە بین کە ناوی پرۆسەی تاقیکردنەوەکان. دەست خۆش بێ مامۆستا زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونی بۆ ئومێدەی کە هەموو خانەوادەکان بتوان کەشێکی ئارام بۆ قوتابیەکانیان بڕەخسێن و هەموو قوتابیانش بتوان نمرەی دڵخوازی خۆیان بەدەست بێنن و سەرکەوتوو بن. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا ئاکۆ ستار بەڕێوەبەری قوتابخانەی لیدەرز لەگەڵمانا بوو لەم تەوەرەیە. ئازیزان دەچینە لای ناوبڕ و دەگەڕێینەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی بریانییە. خواردنێکی بەناوبانگ و بەچێژ، جۆری زۆرە و خۆی بە تەنها بێ یا بە تەنهاش نەبێ زۆر خۆشە، بریانی خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحمود بێ. برنجی مەحمود. یاریەکە دەستی پێکرد. یاریە جا پرسە دەبینینی یاریەکی زۆر خۆشە بە تامینینی. ئەنوو خۆم جپسینینی ماشەڵا ئەڵێ ڕەشەبە. تیپی ئەولا تیپی ئەولایە و ئەملا جپسینینی. ئاه ماڵەکەمی سەیری کەن هێرش بەرەکەی نینی. شۆکیان کرد بە خۆراکی تیپی ئەولا ئەزانی ئەبێ وەک من تامی کەی ئینجا ئەزانی گۆڵ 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 گۆڵە ئەفەرە ئەفەرە وەک میسی لێ ئەزانی ئەوەش یاریەکە خۆش بوو هەر بژی جپسی خۆشحاڵین بە بردنەوەی تیپی نینی. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئەزیزان کۆتا تەوەری ئەمڕۆماندا باس لە زمانی کوردی دەکەین کە تا چەندێک گرنگە پاراستنی زمانی کوردی بە پاراوی وەکو ئەوەی کە هەبووە لە کۆنەوە بەداخەوە ئێستا چەندین کلتوری نامۆ و تەنانەت کە کاریگەری کردووەتە سەر زمانیشمان بە شێوازێک کە کورد زمانە کوردیە ڕەسەنەکە بە جۆر لە جۆرەکان خەریکە ون دەبێت. ئەمڕۆ باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر مستەفا ڕەزا مستەفا مامۆستای زانکۆ. دکتۆر سڵاوی خوات لێبێم کاتت باش گەر دەستپێک بۆ پرسیارە دەست پێ بکەم کە ڕەوشی زمانی کوردی لە ئێستادا چۆن دەبینیت؟ بەڵێ بە ناوی خوای گەورە بە ناوی خوای گەورە سڵاوی خوا لە جەنابتان و بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام هیوادارین ئینشاءاللە ئەمڕۆ لەم تەوەرەیە تایبەت بە گرنگی پاراستنی زمانی کوردی و ڕێکارەکانی پاراستنی زمانی کوردی و هەنگاوەکانی پاراستنی کوردی زمانی کوردی قسە لەسەر ئەم بابەتە بکەین. هەڵبەت لەوە دەست پێ بکەین ئێمە لە هەرێمی کوردستان و نەتەوەی کورد بە درێژایی مێژوو یەکێک لەو فاکتەرە گرنگانەی کە بۆتە هۆکاری سەرەکی بۆ پاراستنی ئەم نەتەوە بێ کیان و بێ دەوڵەتە بریتی بووە لە فاکتەری زمان بۆ لەبەرەوەی زمان جگە لەوەی کە هۆکارێکی سەرەکی و وەسیلەیەکی گرنگە بۆ پەیوەندی گرتن و دروستبوونی پەیوەندی کۆمەڵایەتی لە نێوان تاکەکانی مرۆڤدا لە نێوان تاکەکانی کۆمەڵدا، لە نێوان مرۆڤەکانا و هۆکارێکی سەرەکیش بووە بە نسبەت ئێمەی کوردەوە بۆ پاراستنی شوناسی ئێمە و ناسنامەی ئێمە بۆ لەبەر ئەوەی ئەو ڕەگەزانەی کە ڕەگەزی پێکهێنەری نەتەوەیەکن بە جۆرێک لە جۆرەکان ئەو ڕەگەزانەی ئێمە هەوڵ دراوە لەناو ببرێن یاخود تێک بشکێنرێن یاخود بشێوێنرێن چ ڕەگەزی مێژوومان چ نەبوونی کیانی سەربەخۆمان چ بابەتی کەلتور و ڕۆشنبیریمان بۆیە زمان بە درێژایی مێژوو بۆ ئێمەی کورد یەکێک بووە لە چەپەرە گرنگەکان و یەکێک بووە لە فاکتەرە سەرەکیەکانی پاراستنی نەتەوەی کورد و بەم هۆیەوە کورد توانیوێتی لە هەموو ئەو هوروژمانەی کە لە هەموو ئەو کێشە و ئارێشە و بەربەستانی کە بە درێژایی مێژوو هاتۆتە ڕێگەی و دوژمنانی ئێمە خەڵکان دەسەڵاتدارانی ئەم وڵاتانە کە لە تورکیا و ئێران و عێراق و ئەو وڵاتانەی کە نیشتیمانی ئێمەیان بەسەردا دابەش کراوە بەردەوام سیاسەتێکیان پەیڕەو کردووە کە بریتی بووە لە سیاسەتی توانەوەی نەتەوەی کورد و سیاسەتی نەهێشتنی ڕەگەزی کوردی و سیاسەتی ژێر دەستەکردنی، بەڵام زمان یەکێک بووە لەو فاکتەرە گرنگانەی کە ئێمەی تا ئێستاش بە زیندووی هێشتۆتەوە، بۆیە ئەمە بە باوەڕی ئێمە. مادام زمان ئەو پێگە گرنگەی هەیە، ئەو ڕۆڵە گرنگەی لە مێژووە بەرامبەر بە ئێمە بۆ ئێمە گێڕاوە، بۆ ئێمەی کورد هەبووە، کەواتە گرنگە هەموو لایەنەکان لە ئاخێوەرێکی سادەوە بۆ لایەنی پەیوەندیدار و دەسەڵاتدار گرنگیەکی تایبەتی بە پێگەی زمانی کوردی، بە پاراستنی زمانی کوردی و بە ڕێزگرتن و خۆشویستنی زمانی کوردی و دروستبوونی گیانی خۆشویستنی زمانی کوردی لە نێوە تاکەکانیدا بدات لە هەموو ڕوویەکەوە. باشە مامۆستا مستەفا پێش ئەوەی کە بچینە سەر چۆنێتی پاراستنی زمانی کوردی ئەمەوێ بزانین زمانی پاراو چییە؟ ئایا زمانی پاراو ئەوەیە کە هەموو ئەو وشانەی کە ئێمە لە ناو قسەکردنمانا بەکارێنین هەمووی کوردی بێ یان بە شێوازێکی تر ئەتوانی پێناسەی زمانی پاراو بکەی؟ بەڵێ هەڵبەت سەبارەت بە زمانی پاراو ئێمە بیرمان نەچێت زمانی ستاندارد یاخود زمانی پێوەر لەگەڵ زمانی پاراو لە یەکتر جیا بکەینەوە. زمانی پێوەر ئەو زمانەیە کە لە دام و دەزگا فەرمییەکانە و لە بواری پەروەردە و کاروبارە فەرمی و میرییەکانە، کاروباری میرییە بەکارەهێندرێت، ئەمە پێوترێ زمانی فەرمی یاخود زمانی ستاندارد یا زمانی پێوەر. زمانی پاراو ئەو زمانەیە کە تاکەکانی ئەو ئەو ئاخێوەرانی ئەو زمانە و یاخود خەڵکانی تایبەتمەند یا پسپۆڕانی زمان یا دەزگاکانی تایبەت بە پاراستنی زمانی کوردی ئیش لەسەر ئەوەکەن کە ئەو زمانە بپارێزن ئەو زمانە شەنوکەو بکەن بژاری بکەن لەو وشە و زارا و دەستەواژانەی کە دێتە ناو زمانەکەوە بیرمان نەچێت کاتێک ئێمە باسی زمانی پاراو ئەکەین مەبەست لەوە نییە کە ڕێگری بکەین لە نەهاتنی وشە و زاراوەی زمانی بێگانە بۆ ناو زمانەکەی خۆمان بۆ لەبەر ئەوەی بەهۆی پێشکەوتنەکان بەهۆی گۆڕانە جیاوازەکان لە بوارەکانی تەکنۆلۆژیای زانستی و زانیاری و زانست و کۆی بوارە جیاوازەکانی ژیان هیچ زمانێک یارا و توانای ئەوەی نییە کە لەگەڵ ئەم هەموو گۆڕانکارییە جیاوازانەیە ڕووبەڕوو بێتەوە بۆیە بێگومان پێویستی بە وەرگرتنی وشە و زاراوە هەیە لە زمانێکی ترەوە بە تایبەتی لەو بوارانەی کە ئەو زمانە یا ئاخێوەرانی ئەو زمانە خۆیان بەرهەمهێنەر و دروستکەر و داهێنەری ئەو بوارە جیاوازانە نین بە تایبەتی بۆ کۆمەڵگەیەکی وەکو کۆمەڵگەی کوردی و زمانێکی وەکو زمانی کوردی کە کورد خۆی داهێنەر و دروستکەری تەکنەڵۆژیای زانیاری و بەرهەمە پێشکەوتووە زانستیەکان نییە بۆیە بە ناچاری ئەمانە وەرەگرێت. بۆیە ئەمە ناکاتە ئەوەی کە زمانی کوردی ئەشێوێنرێت ئەگەر ئەم وشانەی وەربگرێت بەڵکو بە پێچەوانەوە ئەمە فاکتەرێکە هۆکارێکە بۆ دەوڵەمەندبوون و بەپێزی زمانەکەمان بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ئەبێ ڕەچاوی چی بکەین ڕەچاوی ئەوە بکەین کە چۆن ئەو وشە و زاراوانە ئەهێنینە ناو زمانەکەی خۆمانەوە ڕێکارەکانی هێنانی ئەو وشە و زاراوانە چییە سەرەتا پێویستە ئێمە لە ڕێگەی بەکارهێنانی ڕێگەکانی داڕشتن و لێکدان و دروستکردنی وشە ڕێگە خۆماڵەکان بەکاربێنین ئەگەر ئەو ڕێگایانە نەیانتوانی پێداویستیە وشەییەکانی ئاخێوەری ئێمە پڕ بکەنەوە ئێمە دەسەبەین بۆ ڕێگەکانی تر وەکو ڕێگەی داتاشین وەکو ڕێگەی وەرگرتن وەکو ڕێگەی خواستن بەڵام ئەبێت ڕەچاوی ئەوە بکەین کە ئەو وشانەی ئەهێنین بۆ پێداویستی بێت و بۆ پڕکردنەوەی پێداویستیە وشەییەکانی ئاخێوەرانی ئێمە بێت و ئەو وشانە بخرێنە ژێر باری یاسا فۆنۆلۆژی و ڕێنووسەکانی زمانەکەی خۆمانەوە واتە بە شێوەیەکی تر ئەو وشانە کورداندنیان بۆ بکرێت بکوردێندرێن ئینجا بهێندرێن نەک ئەوەی بەم ئێستا لە ڕاگەیاندنەکانی کوردیا یاخود لە فەزا گشتیەکەیە کاتێک کە ئەم وشانە دێنە ناو زمانی کوردیەوە بە جۆرێک لە جۆرەکان بەبێ فلتەر دێن هەر کەسە بە ئارەزووی خۆی یاخود بە مەزاجی خۆی چۆن لەگەڵیا لەگەڵ گۆکردنیا ئەگونجێت چۆن بیری لێ ئەکاتەوە چۆن پێی وایە ڕاستە بەو شێوەی ئەیهێنێت بەبێ ئەوەی بیر لەوە بکات و ئایا ئەم وشەی هێناوێتی وشەیەکی پێویستە هێناوێتی جێگەیەکی گرتووە لە نێو زمانی کوردی و لە فەرهەنگی زمانی کوردیە بۆتە هۆی دەوڵەمەندکردنی زمانی کوردی چونکە ئەمانە هەمووی کۆمەڵک ڕێکارن گرنگن پێویستە لایەنی پەیوەندیدار و دەزگای پەیوەندیدار بە پاراستنی زمان بە دروستکردنی زاراوە و وشە ئیش لەسەر ئەم بوارانە بکات و دەزگای تایبەتمەند هەبێت بۆ سەرپەرشتیکردن و چاودێریکردن و ڕێکخستنی ئەم جۆرە هێنانی ئەم جۆرە وشانە بۆیە ئەمانە گرنگن بەڵام ئەوەی کە ئێستا. دەگوزەرێت، ئەوەی کە ئێستا دەبینرێت، دەبیسترێت بەو شێوەیە نییە، دەزگای تایبەتمەند بە کاری خۆی هەڵنەساوە یاخود ئەرکی خۆی جێبەجێ نەکردووە کە لەوەی ئەمانیش پاساوی تایبەتی خۆیان هەبێت، نەبوونی بودجەیە، نەبوونی دەسەڵاتە، نەبوونی بەدواداچوونە، نەبوونی پسپۆڕی تایبەتمەندە، هەموو ئەمانە بە جۆرێک لە جۆرەکان ڕێگرن لەوەی کە خەڵکانی تایبەتمەند یا دەزگای تایبەتمەند دەستکراوە بێت لە چاودێریکردنی ئەم هێنانی ئەم جۆرە وشانە بۆ ناو فەرهەنگ و کەلتور و ڕۆشنبیری ئێمەی کاک کورد. دکتۆر مادەم هەر باسی ئەوەت کرد پڕۆفیسۆرانی بواری زمان دەڵێن کە بۆ نمونە بۆ گەشەکردنی زمانێک دوو شت هەیە لەوانەی کە باست کرد وەرگرتنی وشە و زاراوەی دەرەوەیە کە بمانەوێ یان نەمانەوێ هەندێک وشە و زاراوەیەتە ناو زمانی ئێمەوە بەڵام دەکرێ ئێمەش هەنێک وشە و دەستەواژەمان هەیە بچێتە ناو زمانەکانی ترەوە ئایا وەکو زمانی کوردی توانیومانە هیچ وشەیەک ببەخشین بە زمانەکانی تر؟ بەڵێ ڕاستیەکەی بەخشینی وشە بە زمانەکانی تر ئێمە ئەبێ دوو شت لە یەکتری جیا بکەینەوە زۆر جارە وترێ زمانی کوردی زمانێکە زمانێکی دواکەوتووە یاخود پێوەرێک هەیە بۆ زمانان ئەوترێ زمانی پێشکەوتوو لەگەڵ زمانی دواکەوتوو ڕاستی ئەم پێوەرە لە ڕووی زانستی و لە ڕووی زمانەوانیەوە پێوەرێکی دروست نییە. بەڵام ئەوەی کە هەیە فەرهەنگی دەوڵەمەند هەیە و فەرهەنگی هەژاریش هەیە ئەمەش پەیوەستە بە ئاخێوەرانی ئەو زمانەوە یاخود پێویستە بە کۆمەڵگەی قسەکەری ئەو زمانەوە. ئەگەر کۆمەڵگەی قسەکەری ئەو زمانە کۆمەڵگەیەکی چالاک بن لە بوارە جیاوازەکانی ژیانا و کۆمەڵگەیەکی بەرهەمهێنەر بن، کۆمەڵگەیەکی دروستکەر بن، ئەوە ئەو کاتە بێگومان ئەم بەرهەمهێنانەی، ئەم بەرهەمانەی کە ئەمان بەرهەمیان هێناوە، ئەم شتانەی کە دروستیان کردووە لە ڕێگەی زمانەکەی خۆیانەوە ناوی لێ ئەنێن بە وشە و زاراوەی تایبەتی زمانەکەی خۆیان، دواتر ئەم بەرهەمانە کە ئەچێتە دەرەوەی سنووری ئەو وڵاتە، ئەو هەرێمە، ئەو ناوچەیە، بێگومان بەو وشانەوە ئەڕوات. بۆیە ئەبێ پرسیارەکە بەو شێوەیە بکرێت، ئایا نەتەوەی کورد لە چ ڕوانگەیەکەوە، بۆ نمونە لە بواری تەکنۆلۆژیای زانیاریا، لە بواری فەلسەفەیا، لە بواری زانستا، ئایا کۆمەڵگەی کوردی هیچ بەرهەمێکی هەبووە؟ ئایا حکوومەتی کوردی و دەسەڵاتی کوردی و کۆمەڵگەی کوردی بەرهەمێکیان هەبووە کە داهێنانی خۆیان بێت، دواتر ئەم بەرهەمە هەناردەی دەرەوە بکەن لە هەم کەرەسەکە و هەم لە ڕێگەی ناوەکانیشەوە بۆتر دواتر وشەکانی بچێتە ناو فەرهەنگی زمانەکانی ترەوە؟ بێگومان بەداخەوە ئەیڵێم لەم ڕووە کورد کۆمەڵگەیەکی ناچالاکە. و بەرهەمی کەمی هەیە بۆیە ئەوانەی کە وشە ئەنێرنە ناو زمانەکانی ترەوە ئەو کۆمەڵگایانی کە وشە ئەنێرنە ناو فەرهەنگ و کللتورەکانی ترەوە ڕاستی کۆمەڵگەکە خۆی چالاکە کە کۆمەڵگەکە چالاکە ئێمە ئەو وشە ئەو کەرەسانی کە ڕۆژانە هاوردەیەکین لە وڵاتە جیاوازەکان و لە شوێنە جیاوازەکانەوە بۆ هەرێمی کوردستان و بەناو کۆمەڵگەی کوردزمان ئێمە تەنها کەرەسەکە ناهێنین، بەڵکو وشەکەشی دێنین، لەگەڵ وشەکەشا دونیابینی ئەو کۆمەڵگەی کە بەرهەمەکەی بەرهەمهێناوە، کەرەسەکەی بەرهەمهێناوە دێتە ناو زمانەکەی ئێمەوە. بۆیە گرینگە ئێمە پرسیارەکە بەو شێوەیە دابڕێژین، ئەوە زمانی کوردی نییە توانای هاوردەکردن، ناردنی، یا هەناردنی کەرەسەی یا وشەی زمانی نییە بۆ زمانەکانی تر، بەڵکو ئەوە کۆمەڵگەی کوردییە کە کۆمەڵگەیەکی ناچالاکە توانای بەرهەمهێنانی نییە، بەڵکو بە پێچەوانەوە کۆمەڵگەیەکی بەکاربەرە، مادام کۆمەڵگەیەکی بەکاربەرە و شت بەرهەم ناهێنێت، کەواتە ناتوانێت وشەش بنێرێت. زۆر ئەگەر باشە کاک بیشینێرێت دکتۆر لە کەواتە سنوورێکی ئێمە زۆر کەم و چۆن بەرتەسکایە، ئەتوانین وەکو ئەوە نییە یاخود کە بە چ ئێمە ئەو ڕێکارێک ئەتوانین زمانی کوردی بپارێزین؟ ئینگلیزی، لەبەرئەوەی زمانێکی هەژمووندارە، لەبەرئەوەی کۆمەڵگەکەی کۆمەڵگەیەکی پێشکەوتووە، لەبەرئەوەی دەیان و سەدان بەرهەمی جیاواز لە بوارە جیاوازەکانی زانست و تەکنۆلۆژیای زانیاری و بوارەکانی ترا بەرهەم دێنێت، کەواتە ئەم کەرەسە و بەرهەمانە کە دێنە ناو زمانی ئێمە بەهۆی جیهانگیریەوە ئەوەی کە پێوترێ globalization، کەواتە ئێمە تەنها کەرەسەکە ناهێنین بەڵکو وشە و زاراوەکانیش دێنین، بۆیە بێگومان جیاوازیەکە ئەلێرەوە دەرەکەوێ و لێرەوە سەرهەڵەدات. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئێمە چۆن بتوانین زمانی کوردی بپارێزین یاخود ڕێکارەکانی پاراستنی زمان کامانەن؟ بەڵێ ڕێکارەکانی هەڵبەت ڕێکارەکانی پاراستنی زمانی کوردی ئەتوانین بە چەند هەنگاوێک جێبەجێی بکەین. یەکێک لەو هەنگاوانە ئێمە پێویستمان بەوەیە سەرەتا زمانێکی ستاندارد و پێوەر لەلایەن دەسەڵاتی جێبەجێکردنەوە دانی پیادا بنرێت، دواتر ڕێنووسێکی ستاندارد و پێوەرمان هەبێت بۆ نووسینی ئەو زمانە ستانداردە و بۆ بەکاربردنی و خاڵێکی تر پێویستە ئێمە زمانی ستانداردی کوردی یا پێوەری کوردی بۆ هەموو لانیکەم بۆ هەرێمی کوردستان لە هەموو کایە جیاوازەکانە لە کایی بەڕێوەبردنا، لە کایی پەروەردەیا، لە کایی ڕۆشنبیریا، لە کۆی کایە جیاوازەکانی ترا بەکاری بێنین و هەنگاوێکی تر پێویستمان بە دامەزراندنی دەزگایەکی نیشتیمانی چاودێری و لێپرسینەوە هەیە هەم بۆ هێنانی وشە و زاراوە بۆ ناو زمانەکەی خۆمان هەم ڕێکارەکانی هێنانی وشە و زاراوە چ ڕێکارگەلێکن و چۆن ئێمە وشە و زاراوە بێنین و پێویستمان بە دەزگای نیشتیمانی وەرگێڕانە بۆ وەرگێڕانی کۆی ئەو بەرهەمە زانستی و ئەدەبی و ڕۆشنبیری و هونەری و فەلسەفیانەی کە لە بوارە جیاوازەکانە بە زمانەکانی تر هەیە بۆ ئەوەی ئەو زانیاریانە هەم بگات بە دەستی خوێنەری کورد زمان و لە کۆتاییشا وەرگێڕان یەکێکە لە فاکتەرەکان و هۆکارەکانی دەوڵەمەندبوونی زمان بە تایبەتی لە ڕێگەی هێنانی وشە و زاراوەی نوێ لە بوارە جیاوازەکانە و خاڵێکی تر پێویستە ئێمە کاتێک قوتابخانەی ئەهلی یا تایبەتی لەم وڵاتە لەم هەرێمەی خۆمانە ئەکرێتەوە حکوومەتی هەرێم و لایەنی دەسەڵاتدار کە وەزارەتەکانی پەروەردە، وەزارەتەکانی ڕۆشنبیری، وەزارەتی خوێندنی باڵا، ئەو وەزارەتانەی کە مەعنین بەم بوارە پلانێکی تایبەتمەندیان هەبێ و لە ڕێگەی سیاسەتی زمانیەوە بزانن لە کوێیا خوێندنگەی تایبەتی ئەکەنەوە و لە بۆ چ ئاستێک ئەیکەنەوە، زمانی دووەم و زمانی سێیەم ئەگەر لەم وڵاتە بخوێندرێت کەی بخوێندرێت، لە چ قۆناغێکی خوێندنا بخوێندرێت و بە چ مەبەستێک بخوێندرێت. گرتنەبەری ئەم ڕێکارانە هەمووی هۆکارگەلێکن، ڕێکارگەلێکن کە وا ئەکەن لە کۆتاییا زمانەکەی ئێمە زمانێکی پاراو بێت و زمانێکی پارێزراو بێت و زمانێک بێت دوور بێت لە هەژموون و باڵادەستی زمانانی تر. کاک دکتۆر تا چەندێک پاراستنی شێوەزارەکان، ئێمە شێوەزاری جیاوازمان هەیە لە زمانی کوردیە، ئەمان تا چەندێک دەبێتە هۆی زیندوومانەوەی زمانی کوردی کە ئەمەش یانی شتێکە کە دەبینرێ و بەپێی ناوچە جوگرافیەکان گۆڕانکاریی بەسەرا هاتووە؟ بەڵێ. بێگومان هەر وەکو چۆن پاراستنی زمانەکان گرینگە و یونسکۆ یەکێکە لەو ڕێکخراوانەی کە گرنگێکی تایبەت بە پاراستنی زمانەکانەدا لە سەرتاسەری جیهانە بۆ لەبەرەوەی زمانەکان هەڵگری کەلتور و ڕۆشنبیری و بیرکردنەوەی جیاوازی گەلانی جیاوازن و شێوەزارەکانیش بە هەمان شێوەزار و شێوەزارەکان گرنگێکی تایبەتمەندتریان هەیە و پێویستە بپارێزرێن، پێویستە خزمەت بکرێن و ڕاژە بکرێن، پێویستە لە لە چوارچێوەی بەرهەمی ئەدەبیە، لە چوارچێوەی کۆمەڵێک شتی سنوورداری ڕۆژانەیە، پێویستە بەردەوام گرنگیان پێ بدرێت و توێژینەوەیان لێ بکرێت و من بەردەوام وتوومە شێوەزارەکان کانیاوێکن سەرچاوەیەکن بەردەوام زمانی ستاندارد و زمانی پێوەر ئەتوانێ وشە و زاراوەیان لێ هەڵبگوێزێت. واتە زار و شێوەزارەکانی زمانی کوردی فاکتەری زەنگین بوون و دەوڵەمەند بوون و بەزیندوویی هێشتنەوەی زمانی پێوەر و زمانی ستانداردن. بۆ؟ لەبەرئەوەی هەموو زمانەکان شێوەیەکیان هەیە کە شێوەی ستانداردە و هیچ زمانێکیش نییە بەبێ زار بێت یا بەبێ شێوەزار بێت جا ئەو زار و شێوەزارە شێوەزاری جوگرافی بن لەسەر بنەمای جوگرافیا ناوچەی جوگرافیا دروست ببوون یا شێوەزاری کۆمەڵایەتی و پیشەیی بن بۆیە هەموو شێوەزارەکان پاراستنیان، گرنگیپێدانیان، ڕاژەکردنیان ئەرکێکی سەرەکییە و پێداویستییەکی گرنگە و لە کۆتایی ئەبنە پاڵپشت و فاکتەرێکی بەهێز بۆ زیندووی هێشتنەوەی زمانە ستانداردەکە بۆ لەبەرئەوەی شێوەزارەکان بەشێکن لە زمانەکە و شێوەزارەکان ئەوانیش تەواوکەری زمانەکەن، ئێمە ئەگەر بێت و زمانێکی ستانداردی دانپیانراومان هەبێت، کەم و کوڕیمان لە وشە و زاراوەیا هەبێت، سەرەتا هەنگاوی یەکەم بۆ پڕکردنەوەی ئەو کەم و کوڕیانە، ئەو کەلێن و بۆشاییانە، پێویستە ئێمە هانا بۆ زار و شێوەزارەکانی خۆمان بەرین، بۆ ناوچە جیاوازەکان. ئەگەر. ئەم زار و شێوەزارانەش وشەی پێویستی تیا نەبوو، ئەو کاتە ئێمە پەنا بۆ ڕێگەکانی داڕشتن و لێکدان و دروستکردنی وشە ئەبەین، هەنگاوی سێیەم لە کۆتاییە کە هەنگاوی کۆتاییە پەنا ئەبەین بۆ وەرگرتنی یا خواستنی وشە لە زمانەکانی ترەوە. کەواتە پاراستنی شێوەزارەکان فاکتەرێکی سەرەکییە بۆ پاراستنی زمانی کوردی بە شێوەیەکی گشتی. زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر مستەفا ڕەزا مستەفا مامۆستای زانکۆ لەگەڵمانا بوو بۆ ئەم تەوەرە. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. ئازیزان ئەم ئەندازەیە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان بوو بەو ئومێدەی کە تەواوی بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندیتان بووبێ هەتا سبەینێ پێتان ئەگەینەوە بەخوای گەورەتان ئەسپێرین. خواتان لەگەڵ.